سڵاو بەڕێزان، ئەم کاتەتان باش. لە ڤیم پۆدکاست لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستە بم بۆ تاوتوێکردنی بابەتێک کە بۆ هەر یەکێکمان وەکو مرۆڤ، وەکو تاک، وەکو کۆمەڵگە گرنگە، ئەویش بابەتی ڕەفتار و هەڵسوکەوتەکانمانە. جاری وا هەیە بەدەست خویەکەوە کە ئەبێ بە چاوگی ڕەفتارێکی ڕۆژانەمان گیرە خۆین، نازانین ئەم خووە لە کوێوە هاتووە، بۆ نموونە خەڵکمان هەیە تووڕەیە، لە لە سادەترین هەڵوێستا ئەتەقێتەوە و تووڕە ئەبێ، خەڵکمان هەیە خوو بۆ نموونە بە شتێکی تایبەتەوە ئەگرێ، ئالوودەی بابەتێکی تایبەت ئەبێ، ئەم هەڵسوکەوت و ڕەفتار و خووانەی کە ئێمە لە ژیانیان لەگەڵا بەڕێ ئەکەین زۆر دووبارەیان ئەکەینەوە هۆکارەکەی چیە؟ بۆچی ئێمە واین؟ بۆچی هەندێک لە کە کە ئاوڕێگەینەوە بۆ ڕابردوو لە مێژووە باو و باپیرانی ئێمە نزیکەکانمان کەمتر ئەم یانی ڕەنگە ڕەفتاری جیاوازیان هەبووبێ لە ئێمە کۆمەڵێک ڕەفتار و تایبەتمەندی هەیە کە ئێستا بۆ ئێمە تازەن سەرچاوەی ئەمە چیە؟ زانست زۆر قسەی تازەی هەیە لەم بارەوە، پێشتر ئایین، فەلسەفە، زانستەکان کە هێشتا بە تەواتی گەشەیان نەکردبوو قسەی جیاوازیان لەسەر ئەم ئەم بابەتە کردووە، بەڵام ئێستا زانستەکان بە تایبەتی زانستی دەمارناسی، زانستی بایۆلۆجی، زانستە تازەکانی هی دیکە زانیاری زۆر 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 تایبەت و فراوان و هەروەها وردیان لەم بارەیەوە خستۆتە بەردەست ئێمە کە ئێمە بۆچی وا ڕەفتارەکەین، بۆچی بەو شێوەی بەو شێوەین کە هەین. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە کاک توانا عوسمان لێرە لەگەڵمایە، نووسەر، ڕۆژنامەنووس و کەسێکی زۆر زۆر ئاگادار لەم بابەتە تازانە. کاک توانا گیان بەخێرهاتنت دەکەم. زۆر پێ خۆشحاڵم کە لەگەڵ جەنابتا بۆ بابەتێکی تایبەت قسە ئەکەین کە ڕەنگە بۆ هەموومان گرنگ بێەوە. منیش خۆشحاڵم. باش، پێشتر لە پێشەکیەکە ئاماژەم بەوەیا کە فەلسەفە زۆر لە ڕەفتار و لە هەموو ژیانی ئینسان وردە بۆ بیمافیهی ڕەفتاری هی مرۆڤ. بۆچی ئێستا فەلسەفە ناتوانێ لەم ڕووە زۆر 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 کۆمەکمان بکا و زانست ئێستا چەقی ئەم بابەتەیە؟ کاک یاسین خۆتە زانی فەلسەفە یعنی هەوڵێکی زۆر دێرینی مرۆڤە بۆ تەفسیرکردنی دنیا. باشە. و ئەتوانین بڵێن ئامۆزای ئاینیشە، ئیتر پەیوەندیەکەیان پەیوەندیەکی ئۆرگانیە. ئایا ئاین لە هەناوی فەلسەفەوە هاتۆتە دەرێ یا فەلسەفە با بڵێن حازنی ئاینە؟ یعنی ئەوە مناقەشەیەکە کە مناقەشەیەکی دێرینە. فەلسەفە هەوڵێکی تێڕامانی مرۆڤ بووە لە سەرەتاوە و بە قۆناغی پێشکەوتنیان ڕۆشتووە تا گەیشتووەتەوەی کە چەندین مەدارس و ئیتیجاهاتی فەلسەفی دروست بووە لە مێژووە بۆ تەفسیرکردنی دنیا. بەڵام لە 200 300 ساڵی ڕابردووە وەختێک زانست هاتە پێشێ و بنەما زانستیەکان بوون بە بنەمای سەرەکی بۆ خوێندنەوەی دنیا و بۆ تەفسیرکردنی دنیا و بۆ تاقیکردنەوەی با بڵێن دیاردەکان، بە نوعێ لە نوعەکان جێ بە فەلسەفە و بە ئاین و بە هەموو با بڵێن تێڕوانینەکانی تر لێژ بوو. ناڵێین ئەهمیەتی نەماوە، فەلسەفە وەکو چۆن دینیش ئەهمیەتی خۆی هەیە و ڕووبەرێک هەیە تا ئێستا فەلسەفە و ئاین پڕێکەنەوە لە تێگەیشتنمان بۆ دنیا، بە تایبەتی پرسیارە ئەنتۆلۆجیە وجودیەکان تا ئێستا هەر فەلسەفە دەرەقەتەیە، بەڵام دیاردەکانی تری سروشت و دیاردەکانی تری کۆمەڵگە و دیاردە سایکۆلۆژیەکانی ئینسان و بنەماکانی تری ژیان ئێستا زانست دەتوانێت وەڵامی باتەوە. لەبەرئەوەی فەلسەفە بەڕاستی لەگەڵ تەقدیرێکی زۆرمانە بۆ فەلسەفە خۆی ڕێگەیەکی تەئەمولی شەخسییە و ڕێگەیەکە ئەو بنەمایانەی کە فەلسەفە پێیەگا یاخود ئەو فاکتانەی فەلسەفە ئیدعای فاکتایەتی پێیەکا توانای سەلماندنی نییە و توانای ساغکردنەوەی نییە، وەکو ئەوەی چۆن توانای بەدرۆخستنەوەشی نییە. ڕاستە. واتا قسەیەکی ڕوئیایەکی ئەوەنە مەتاتییە کە تۆ تێڕوانینێکی فەلسەفی لەسەر شتێک ئەڵێی بە شێوە لە شێوەکان ڕاستە، بە شێوە لە شێوەکانیش بە درۆ ناخرێتەوە. ناخرێتەوە. ڕاستە. بۆیە ئەوە هەر خۆی یەکێک لە بنەماکانی زانستیش، یعنی کارل پۆپەر یەکێ لە بنەماکانی ئەڵێ زانست بۆی زانست بێ ئەبێ قابلی بە درۆخستنەوەش بێ. بەڵێ. کێشەی فەلسەفە لەوایە هیچ شتێکی توانای بە درۆخستنەوەی هیچ شتێکیمان نییە. بۆ نمونە ئەگەر بە تێڕوانینێکی فەلسەفی باسی بۆ نمونە موقفی. کاتی خۆی بەشار ئەسەدمان کردایە بە تێڕوانینێکی دوور لە فاکت و دوور لە ڕاپرسی و دوور لە بنەمایەکی زانستی علومی سیاسی بە تێڕوانێکی فەلسەفی سێریمان کردایە ئەمانوت لە شوێنێکایە کە شوێنێکی بەهێزە و پشتیوانیکی زۆری ئێرانی هەیە و قوڵاییەکی شیعی لە لوبناان هەیە و دەعمی ڕووسای هەیە. لە دیوێکی تریشەوە هەر لە ڕووە فەلسەفێکەوە سێرمانە کرد ئەمانوت بەرگەی هەفتەیە ناگرێ. سێرمانە کرد کە ئێران توانایی پشتیوانەکەی جارانی نەماوە لە لوبناان دەستی کورد بووە و رووسیا خۆی لە شەڕی ئۆکرانیا. بە هەر دیوەکە قسەکە ڕاستە. مشکلەی فەلسەفە مشکلەی تحلیلی فەلسەفی و تحلیلی فکری کە ئێستا ئەهەمیەتی کەمتر بۆتەوە لە بەردەم زانستا ئەوەیە کە نازانی لە کوێوە دەست پێکا لە کوێ کۆتاییەت لە کوێ توانای بەدرۆخستنەوەی هەیە لە کوێ توانای سەلماندنی هەیە. ئێمە ئێستا لە ڕۆژگارێکین کە زانست هاتۆتە پێشێ و لە ڕێگای تاقیگە و مختبەر و ڕاپرسی و بنەما زانستیەکانی لێکۆڵینەوەوە ئەتوانێ حەقیقەتێک ساغ کاتەوە بۆ بنەمایانەی کە زانست پێ ئەڕوا. باشە تەبعەن زۆرێک لە زانستکارەکان بە تایبەتی ستیڤن هاوکینگ تەبعەن وتی فەلسەفە مرد یانی لە لە دوای ئەوەی کە زانیاری زۆر زۆر دەقیقیان لەسەر گەردوون دەستکەوت بە تایبەتی تەلەسکۆبە گەورەکانی وەکو هابڵ و ئەوانە چوون زۆر زانیاریان هێنایە ئەو کاتە پێشتر فەلسەفە زۆرتر لەسەر تەخەیولات وانە ئیشێ کرد بەڵام ئەمە مانای ئەوە نیە کە فەلسەفە مردووە بەس فەلسەفە ڕەنگە space ێکی تایبەت بە خۆی بدۆزێتەوە کە ئا چۆن ئاینیش بۆ نمونە سەردەمێ لە سەردەمەکان بۆ نمونە جیا دەرمانی بۆ نمونە بەشێکی زۆری لە لە لای ئایندارەکانەوە یا لە لە لای ڕەمز و ئەهی بڵین کاریزما ئاینەکان جێبەجێکراوە بەس ئێستا بۆ نمونە مەسەلەی جیا دەرمانی ئەوانە بۆ بە بابەتی پزیشکی و پزیشکێکی کە واتە ئەم قسەیە بە مانای ئەوە نییە کە فەلسەفە مردووە بەس فەلسەفە ڕووبەری تازە دۆزێتەوە بۆ قسەکردن. طبعا یعنی وەکو وتمان هەر ناژمرێ لەبەروی تا ئێستەشی پێوە بێ و لە داهاتووشە کۆمەڵێک ڕووبەر و کۆمەڵێک subject هەیە جگە لە ئاین و فەلسەفە هیچ ڕێگەیەکی کە نییە بۆ تێڕامان لەسەری. باشە بەس ئەم گرەوکردنە لەسەر زانست یعنی هەر تەبعەن یعنی زۆر خەڵک هاوڕان لەگەڵ ئەم ئەم ڕێی جەنابتا کە زانست ئیتر ئەبێ شتەکان ڕاڤەکا بۆ نمونە هینەکەیە فەیلەسوفێکی ئەڵمانی هەیە پیتەر سلۆتەردایک پێی وایە ئەڵێ ئێمە زۆر هەوڵمانە لە ڕێگەی دەروونناسی و کۆمەڵناسی و ئایین و فەلسەفە و ئەوانە و ئینسان چاکین تاکە ئومێدێک کە ماومانە زانستە موهەندیسەکانی جینەتیکن ئەو ئەوانەن ئەتوانن کەوا بکەن ئینسانێک کە حەزی لە شەڕ نەبێ ئینسانێک کە هاوسۆز بێ ئینسانێک کە زۆر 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 خۆپەرست نەبێت بۆمان دروست کەن نازانم لەوە ئەم گرەوکردنە لەسەر زانست لە کوێوە هاتووە کاک کاک یاسین هەتا پێش 50 ساڵ پێش ئێستا ئەمە بە درێژایی ئەگەر بڵێن گریمان شارستانیەت 5000 ساڵە هەیە یا 6000 ساڵە هەیە گەر لە سۆمەرەوە دەست پێ بکەین و مناقەشاتی فەلسەفی 2500 ساڵە هەیە ئەگەر جیدالاتی فەلسەفی یۆنان بکەین بە سەرەتایەک 2500 ساڵە هەیە ئەم بابەتە زانستیە زۆر تازەیە لە ناو ئەم مێژووەیە کە ئەمیش هەمووی 50 ساڵ 70 ساڵە ڕاستە ئەم شۆڕشە گەورەی هەیە لە زانستە بە تایبەتی کە ئێستا بەشێ لە زاناکان ساڵانی پەنجاکان بە سەرەتای تەقینەوەی زانستی دائەنێن بە تایبەتی لە دوای دۆزینەوەی شریتی DNA کە بۆیان دەرکەو یەعنی لە جیسمی ئینسانا ئەو کۆدە هەیە کە هەموو با بڵێین شفرە جینەکانی ئینسانی هەڵگرتووە و قابلی کۆپی کردنەوەیە با بڵێن ئەگەر پەنجاکان وەرگرین ئەم تاریخە تقریبا 70 ساڵێکە زانست هاتۆتە پێشێ و ڕۆژ بە ڕۆژی چێتە پێشێ و لە نەوەکانە تەکانێکی تری بە قوتی یاوە بە تایبەتی لە دوای جیهازی FMRI ئەمەی کە جیازێکی تری MRI تایبەتە بە تەماشاکردنی مێشک و بە دیقەتدان و وردبوونەوە لە مەسەلەی هۆرمۆنات و ئیشکردنی خەلایەکانی عەسابی مێشکی ئینسان. ئەمەش تەقریبەن سی ساڵێکە و لە دووەزارەکانا قەفزەیەکی تر و تەکانێکی تری یاوە. یانی ئەم مێژووە زۆر زۆر تازەیە، بەڵام لەم مێژووە تازەیە گۆڕانکاری زۆر زۆر گەورەی کردووە. یانی طب بەرەو پێشچوونێکی زۆر گەورەی بەدەستهێناوە وەکو باست کرد یانی لە بواری گەردوونناسیە و بەتایبەتی جیمز وێب و ئەو با بڵێن تەلەسکۆبانە و لە بواری AI و تەکنەلۆژیا و یعنی من کەی بینین یعنی بەروبوومی ئەم چەند ساڵی ئەخیرە. پێش هەموو شتێک ئێمە با بە خێرایی هەندێک حەقایق بڵێن. بەڵێ. فەلسەفە مادام هەندێ ڕووبەر هەیە تا ئێسا تاریکە و لێڵە لە ناو ژیانە کە ویش مردن و زینگو بوونەوە و با بڵێن با بڵێن دیوی میتافیزیقی ژیان خۆیەتی. تا ئەم دەقەیە فەلسەفە بە دیای ئەم پرسیارە گەورە ئەنتۆلۆژیانەوەیە کە ئێمە بۆ هەین و بۆ هاتینە ئێرە و بۆ گەیشتین بێرەوە، ئەم پرسیارانە هەر ئەمێنێ، وەکوی چۆن پرسیاری دینیشن و دین هەموو قوتەکەی لە ئیلاقەی بینی مردن و ژیانەوە هێناوە، لەسەر و ئیلاقەیەشەژی بەڕاستی. ڕاستە. بە خێرای بیری خۆمانی بخەینەوە بە پێی هەموو با بڵێن لێکۆڵینەوە زانستیەکان تەمەنی گەردوون 13.7 ملیار ساڵ ساڵ بەڵێ کە ڕقمێکی زۆر زۆر گەورەیە 13.7 ملیار ساڵ تەمەنی زەوی 4.6 ملیار ساڵە ئەم زەوی ئێمە لەسەرین 4 ملیار و 600 ملیۆن ساڵ پێش ئێستا دروست بووە. تاریخی یەکەم خانە بە پێی لێکۆڵینەوە بایۆلۆجیەکان و کیمیایەکان نزیکی 4 ملیار ساڵە، واتە دوای نزیکی 600 ملیۆن ساڵ لە دروستبوونی زەوی یەکەم خەلیە دروست بووە کە ئێستا زانایان ناویان ناوە لۆکا، وەکو ناوێکی علمی لە مختبەرە ناوی خلیەی لۆکایە کە یەکەم ئیشارەتی ژیانە لەسەر زەوی ئەم یەک تاکە یەخانەیە کە لۆکایە کە ئێمەی گەیانەوە بەمەی کە دانیال دێنت لە کتێبەکەی ئەڵێ لە لۆکاوە بۆ باخ بۆ باخ ئەو مۆسیقا عەزیمەی کە ئەم هەموو ئۆرکێسترایی هەیە مرۆڤایەتی چۆن لە خانەیەکی تاخانەیەوە بوو بەم عەبقەریەی کە سەد کەس مۆسیقای بۆ لێیە و مۆسیقا شتێکی ئەبستراکتە. باشە ئەم گەشتە گەشتێکی دوور و درێژە زۆر گەشتی مەلاین و سەدان ملیۆنە بەڵام ئەم زانستەی کە ئێمە ئێستا باسێکین و هەمومانی سەرسام کردووە 70 ساڵێکە ڕاستە. 50 ساڵێکە 20 ساڵێکە لەبارە تەکنەلۆژیەکەیە کە هاتۆتە پێشێ ئێستا بەپێی ئەو ئەحسایانەی کە هەیە پاشەکشەیەک هەیە لە پەیوەندیکردن بە کولیاتی فەلسەفەوە لە سین و لە ئەمریکا و خەڵکێکی زۆر بەرەو کولیاتی تەکنۆلۆژی و کولیاتی زانستی ئەڕوا. ئەمە معنایەوە نییە مرۆڤ سوالە فەلسەفەکانی دەستکەوتووە، بەڵکو معنایەوەیە زانست بە دیوەکەی ترە ڕۆژ بە ڕۆژ ڕووبەری تاریک ڕووناکە کاتەوە و ئەچێتە خزمەتی ئاسوودەیی مرۆڤ خۆیەوە. ئێمە ئێستا لە لەحزەیەکاین کە بەهۆی زانستەوە مرۆڤ تەمەنی درێژ بووە و مرۆڤ مناقەشەی پیری و نەمری و تەمەن درێژکردنەوە و هەندەسەی جینی و جوانکردنی خۆی و بە تەندروستکردنی ژیانی خۆیەکە. بۆیە چوینەتە شوێنێکەوە کە زانست لە هەموو کاتێک ئامادەیەکی زیاتری هەیە لە ژیانمانە و لێرە کە گرەوەکە بێ لەسەر زانست بکرێ لەبەرەوەی بە فەلسەفە ڕاستە ڕووبەرەکانی بیرکردنەوەمان گەورە کرد و ڕاستە زانست خۆی کوڕی فەلسەفەیە لە فەلسەفە هاتە دەرەوە بەڵام ئەوە معنایەوە نییە بە بەردەوامی زانست هەر ملکەچی فەلسەفە بێ و نەیەتە دەرێ لە وسایی فەلسەفە خۆی لەبەرەی بەڕاستی فەلسەفە گەیشتۆتە شوێنێک ڕووبەرەکانی ئەمەنە فراوان و عامە ئەوەنە معەمایەکی گەورەیە ناتوانی بیخەیتە خزمەتی ژیانی ڕۆژانەوە. ڕاستە. یانی ئەو مناقەشەی کە ئێستا لەسەر ئیفلاتون ئەکرێ بەڕاستی مناقەشەیەکی ئەکادمی دیاریکراوە بێ لە ناو سکوڵێکی مەکتەبا بێ لە ناو سکوڵێکی جامیعە باس کرێ لەبەرەی ئیفلاتون هیچ کۆمەکمان ناکا لەمڕۆیا مناقەشەی ئیفلاتون و ئەرستۆ هیچ کۆمەکمان ناکا بۆ باشکردنی ژیانی ڕۆژانەمان کە لە بەیانی لە خەو هەڵەسین بۆیە ئەم مناقەشانە بۆ مناقەشەی ئەبستراکت بەڵام کە هەڵەسین ئەگەر ئەنتەرنێتمان هەبێ و گەر بتوانین خواردن delivery کەین و گەر بتوانین article ێک بنووسین و بتوانین شتێک ئیزافەیە بکەین لە چوارچێوە کۆمەڵایەتی و با بڵێن ژیارەکەمانە تەسیرێکی ڕۆژانەی لەسەر ژیانمان هەیە بۆیە مناقەشەکە ڕۆژ بە ڕۆژ مناقەشاتی فەلسەفیە بێ بە مناقەشاتێکی ئەکادمی بێ بە مناقەشاتی مجرد و abstract ە بێ و چێتە ناو زانکۆکانەوە. بەڵێ. دەست خۆش. ئێمە ئێستا بناغەیەکمان داناوە بۆی کە بێینە سەر بابەتەکەمان لە چ مونتەلەقێکەوە ئێمە قسە لەسەر ئەمە ئەکەین ڕاستەکەی یعنی ئەوەمان یعنی لۆجیکیەن مقدمەکەمان داناوە کە ئێمە باز لە tool ێک یا approach ێک یا ڕێگەیەک ئەکەین کە تیا ئێستا مرۆڤایەتی بۆ دەستکەوتنی وەڵامی پرسیارەکانی ڕێگا لەم باشتری نییە. ئەوە وازح بێ باشە ئەگەر بینە سەر بەرمەبنای ئەم زانستە کە جەنابت تەمەنیت بە نزیکی 70 ساڵ بۆ 75 ساڵ تهدید کرد طبعا لەو فترەی پێشوە لە TED Talk پرۆفیسۆرێکی هی جامیعەی تەل ئەڤیب بوو لەسەر داهێنانەکانی زانست قسەی کرد و قسەی جەنابتی یعنی بە جۆرێ لە جۆرەکان ئەو قسەی جەنابتی کرد بەس ئەو تەمەنی زانستی مۆدێرنی بە 200 ساڵ دانا پێم وابێ لە دیکارتەوە حسابی کرد یا لە دیکار پێش لە دیکارتەوە تقریبا ئاماژەی بۆیە کە زانست هێشتا زۆر گەنجە یعنی فەلسەفە تەمەنی زۆرترە ئاین تەمەنی زۆرترە زۆر خزمەتی بەشەرێتیان کرد بێگومان هەم ئاینیش و هەم. فەلسەفەش یانی بۆ نمونە هونەر تەماشاکە یەکەم جار هونەر لە باوشی ئاینەوە دێتە دەرەوە فەلسەفە لە باوشی ئاینەوە دێتە دەرەوە بەڵام زانست گەنجە هێشتا ئەو باسی ئەوەی کرد کە ئێمە لە داهاتوویەکی نزیکە تارە دروستەکەین بە نانۆ تەکنۆلۆژی بە نانۆ سێلیلۆز کە تەکنیکێکی تازەیە تارەکە کە کەوتە خوارەوە هیچی لێ نایە بیناکە کە ئەڕوخێ ینی ئەرنە لە ئەساس ئیمکانی ڕوخانی نییە بۆ لە بەروی شتێک دروستەکرێ ئەوی کە ئەو دۆزینەوەکی تازە بوو لە جامیعەی تەل ئەبیب هینیان کردبوو نانۆ سیلیلۆز ینی تەکنیکێکی تازەیە کە پێم وابێ لە سیلیلۆز کە لە درەخت دەرێندرێ لەگەڵ ینی پێکاتەی پرۆتینێکیان دۆزیەتەوە لەسەر کێچ لەسەر قاچی کێچە کێچێکی پشیلە تەڵە کە لە مەعمەلا دروست دەکرێ هەردووکیان لێکێن پتەوترین مادە لەسەر لە گەردوونە دروست دەبێ هیچی لێ ناقابلی ین نابن جاوە تاوان گۆشتیشی پێ دروست دەکرێ وەڵێ بۆ لەمە دوا بۆ نمونە قەستەرەی دڵ و ئەوانە ئەڵێ باوی نامێنێ لە 10 ساڵی داهاتوە لەبەرەوەی کە ئەو بۆریانە بە نوعێک دروست دەکەینەوە کە لە بۆری گۆشتەکە خۆی باشترە لە بۆری ئەسلەکە باشترە یانی هیچی لێ نایەوە جا مەبەستم لەوەیە کە زانست جێپێیەکی پتەوە کە ئەتوانین قسەی لەسەر بکەینەوە لە ڕووی ئەم زانستەوە سلوک و ڕفتاری ئینسان چۆن مامەڵی لەگەڵ ئاکرێ یا بۆ ڕفتاری ئینسان چۆن مرۆڤیش کۆنە مرۆڤ ئەگەر ئێمە با بڵێن بە بایۆلۆژیای پەرەسەندنا بین و بە ئەنسرۆپۆلۆژیای ژیانا بین مرۆڤ تقریبا چوار بۆ پێنج ملیۆن ساڵ پێش ئێسەیە. ئەو مرۆڤەی کە ئیتر هۆمۆ هەبلیۆس ئەگەر وەرگین کە ئەکاتە ئینسانی دەستڕەنگین یا بە عەرەبی پێوتێ ئینسان الماهر تقریبا سێ ملیۆن ساڵ پێش ئێسەیە. لە دوایە ئیتر هۆمۆکانی ترکەیەن هۆمۆ ئێرێکتس هەتاوەکو یەتە هۆمۆ نیەردنتاڵ یا هۆمۆ دینۆسۆڤا و یەتە سەر هۆمۆ سێپیەنس. بەڵێ. تقریبا ئەم گەشتە گەشتێکی 4 5 ملیۆن ساڵیە. بێگومان. ئەم 4 5 ملیۆن ساڵیە ئێمەش لەم جەماعەتەی خۆمانامی ئێستا لێرە دانیشتوین من و تۆ کە هۆمۆسەیپەنین کە کۆنترین ئاسەوارمان 300 ساڵ پێش ئێسێ لە ئەشکەوتە لە مەغرب کە 300 هەزار ساڵ پێش ئێسێ بەڵام باوانەکانمان کە 5 ملیۆن ساڵ پێش ئێستەیە ئێمە هەمومان مەکین مۆبایلێکین با بڵێن جیازێکین. جیازەکەمان کۆنە چوار پێنج ملیۆن ساڵ پێش ئێستەیە بەس ئەو سۆفتوێرەی لەسەرمانە زوو زوو ئەپدەیت ئەبێ جیازەکەمان لە یازال کۆنە جیازێکی پێنج ملیۆن ساڵی پێش ئێستەیە بەلایەنی کەمەوە من و تۆ جیازێکی 300 هەزار ساڵیمان لەسەرە کە هۆمۆ سەیپێنە بەو تایبەتمەندیی کە هەمانە لە جمجمە و مۆخۆوانەمان ڕاستە. ئەم سۆفتوێرەی کە لەسەرمانە ئەپدەیتە بێ بە پێی پێشکەوتنە سەقافی و شارستانیەکان و لەگەڵ زروفە ئابووری و مەناخەکانی کە تێیەکەوین. بەڵام لەبەروی جیازەکەمان کۆنە کۆمەڵێک فەرمان و سلوک و بنەمای کۆنمان لەسەرە کە هەندێ جار بەریەکەوتنی توش ئەبێ لەگەڵ سۆفتوێرەکەیا و مۆبایلەکەمان جام ئەبێ و هەندێ جار گەرم ئەبێ و هەندێ جار لەپڕ ئەکوژێتەوە و هەندێ جار شتێکی شتێکە ئەمە عیلمیەن پێ وترێ جەناتیک میس ماچ. یەعنی عدم تطابق واتە ڕێنەکەوتنی دوو شت پێکەوە. بەڵێ بەس ئەوەم بە نموونەیەک بۆ ڕوون کەیتەوە یانی بە نموونە ئێستا بۆ ڕوون دەکەمەوە مرۆڤ بوونەوەرێکی کۆنە ئێمە با حساب بکەین مەلاین ساڵ پێش ئێستەین بەڵام لەبەرەوەی کۆنە جیازەکەمان ئێمە فۆر بەرمەجە کراوین بەرمەجە بووین لەسەر کۆمەڵێک سلوک بۆ نمونە ئێمە بەرمەجە کراوین لەسەر ئەوەی کە خواردنمان بینی بیخۆین یەکسەر بۆ لەبەرەوەی ئینسان بە درێژایی مەلاین ساڵ بە برسێتی گەڕاوە بە پێی لێکۆڵینەوە ئەنسرۆپۆلۆجیەکان بە 72 سەعات جارێک خواردنێکی دەستکەوتوو ئەم حاڵەتە جینێکی تیا پەرەی سەنووە کە ئینسان کەوی جینی برسێتی و جینی پەلامارانی خواردنە جوانە بەهۆی ئەوەی کە پێویستی بە وزەیە مرۆڤ هەوڵی یاوە شتی چەور و شیرین بخوا بۆ لە مەرحەلەی لە هۆمۆ هبلێسەوە میوەی خواردووە شیرینەکەی وزەی یاوەتێ میوەجات و گۆشتی خواردووە کە گۆشتەکە پرۆتین و چەوری یاوەتێ ئەم دوو مەیلە لە ئینسانا هەیە بۆ شیرینی و بۆ چەوری و بۆ خواردنی خواردنی خواردنێک کە لەپڕ بیبینێ بیخوا مرۆڤی ئەم سەردەمە پێویستی بە ڕاو نەماوە و خواردن بەردەستە حازرە و سەلاجەکە کاتۆ پڕە لە خواردن خواردن ناوەستێ. هەرەی خوا. جوانە. قەڵەوی یەکێکە بۆیە هەموو شتێک ڕەگ هەموو ڕەفتارێکمان ڕەگێکی 3-4 ملیۆن ساڵی هەیە. قەڵەوی جێنەتیک میسماچە کە پێویستمان بە خواردن نییە ئەیخۆین، شیرینەکە پێویستمان نییە ئەیخۆین و ڕێژەیەکی زۆر لە چەوری وەرەگرین کە هەندێک نەخۆشیەکان پێوترە نەخۆشیەکانی سەردەم لە زانستی طب لە. هەندێ نەخۆشیە 200 ساڵە پیا بووە کە زۆرتر پەیوەندی بە مەسەلەی کۆڵسترۆڵ و تەسەڵوبی شەراین و مەسەلەی زۆربوونی ڕێژەی شەکر لە خوێنا و و کۆمەڵێک نەخۆشی ترە کە دوایی باسێکین کە بەشێکیان نەخۆشی سەدەی بیستن. سەرە ڕاستە. کە بە تایبەتی سایکۆلۆژیەکان لەبەر لەگەڵ وەفرەی تەعامە لەگەڵ بڵێین زۆربوونی خواردن و بەردەستبوونی خواردن دروست دەبن. خەتێکێتی خەتە سایکۆلۆژیەکەی ئەو genetic mismatch ە کۆمەڵێک سیفاتی کۆمەڵێک لێکەوتەی سایکۆلۆژی بۆ دروست کردوین لەبەرەی مەکینە ئەسڵیەکەمان قبوڵی ئەم واقعە تازەیە ناکا تووشی کۆمەڵێ دەردی سایکۆلۆژی بین جگە لە دەردی بایۆلۆژی. بەڵێ ئەتوان وەکو نمونەیەک بوو بۆم باس کرد. زۆر جوانە. ئەگەر بێینەوە سەر هینی مەوزوع. ببورە مەبەستم لە یەک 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 ڕوونکردنەوەم بەیت یانی ڕوو پرسیاری خۆمە یانی جینەتیکەکە command ێکی هەیە یانی لە کاتێکا کە خوار ئەوەی لەبەر دەستەوە یانی ئەوەی لە دەرەوەی گۆڕانی بەسەرا هاتووە واتە فەرمانی هی جینە جینە جینەتیکەکە نەگۆڕاو لە کاتێکا پێدراوەکەی دەرەوە گۆڕاوە. پێدراوەکەی دەرەوە ئەمەیە لێرە ئەو عدم تطابق ە دروستەکە. بەڵێ. باشە زۆر باشە. نمونەی ترە بۆ بێنمەوە. بەڵێ. چونکە نمونەکان گرنگن بۆی لە هینەکە. زۆر گرنگە بەلامەوە. ئینسان لە سەردەمی کۆنا بە درێژایی ئەو گەشتە مەلاین ساڵەی کە باسێکین کۆمەڵێک ترسی هەبووە. ئەو ترسانە هەمووی جینیەن جێی گرتووە تیایا و ئەو ترسانە بۆ بە بۆ بە کۆد لە مێشکیا لە بەشی دواوەی مێشک شوێنێکە پێی ئەڵێن amygdala لە amygdala هەمووی بۆ بە کۆد کە ترسی هەیە لە کۆمەڵێ شت یەکێ لەو شتانەی کە ئینسان قەدیمەن لێی ترسی لێی ترساوە شاخ و بەرزایی بووە. لە بەرزی ترساوە. بەڵێ. لە تەسکی ترساوە. لە تەنگی بەینی بەرد و تەنگە تەسکەکانی ناو ئەو ئەشکەوتانەی کە ژیاوە لێی ترساوە. لە بەرزی ژیاوە قاچی بخزێ و بکێت خوارێ بمرێ. لە خشەی حەیوانات ترساوە لە پشتی دارێکەوە. ئەم ترسانە هەمووی کۆدی هەیە لە بەشی amygdala ی limbic system ی مێشکە. بەڵێ. باشە. ئینسانی ئەم سەردەمە مەترسی شێرەکەی نەماوە کە کەسمان لەگەڵ شێرا ناژین لەسەر لە پشتی دارەکەەوە و کەسمان لەسەر شاخ نین قاچمان بخزێ لەسەر بەردەکە و لە ئەشکاوتانین لە بینی تەنگی دوو بەردەکە بترسین لە تەسکایی بەڵام لازال مرۆڤ یەم سەردەمە لە تاریکیە ترسێ لە شوێنی تەسکە ترسێ و لە بەرزاییە ترسێ، لە کاتێکا تەئکیدی لەو بەرزاییە لە سەر بینایەکی لە دوبەی 50,000 موهەندیس بەشداری کردووە لەم شوشەیە کە نەترسی و زەمان کراوە کە ئەم شوشەیە ناڕوخێ بەس ئەچیتە سەری هەر دوەژنەوە وەستێ بۆ لەبەرەوەی جینیەن جینێکی کۆنی ترس هەیە لە مرۆڤا لە بەرزی. زێ ترسێ. جینێک هەیە کە تۆ ئەزانی خۆتەکەی بەم تونێلەیە ئەزانی یەیتە دەرەوە موهەندیس دروستی کردووە دایرەی بەلەدێ موافەقەی لەسەر ئەم تونێلە کردووە یەیتە دەرێ بەس کە ئەچیتە تونێلەکەوە ئەترسی بۆ لەبەرەوەی جینەکە کەوێتە ئیش نازانێ ئەمە ئەمە شوێنێکی ترە شوێنێکی ترە بە هەمان شێوە تاریکی تاریکی بۆ ترسناکە ینی بۆ لەبەرەوەی لە تاریکیە لە ئەشکەوتەکە ترساوە لە پڕ چقڵێ لە تەنیشتیەوە بێ ڕاستە ئەم ترسە کۆنانە لە ئینسانە ماوە لە کاتێکە واقعەکە گۆڕاوە. بەڵێ. ئێستە کۆمەڵێک ترسی تر هەیە ئێمە ناترسین لێی. بەڵێ. یانی ئێستە لە بایۆلۆجیای تەتەورییا ئەڵێ مەترسی ترین شت لەسەر ژیانی ئینسان خێرایی سەیارەیە. ئینسانی ئەم سەردەمە نەک ناترسێ قایشەکە نابەستێ پێی ئەڵێی بیبەستە نایبەستێ لەسەر دووسە ئەڕوا لە کاتێکا لە ناو تەنێکی ئاسن و ئاگرایە ئەڕوا ئەگەری مردنی لە هەموو ئەگەرەکانی تر بەرزترە. تەیارە لای من سەلامەترە. ناترسێ لێی. تۆ لە تەیارە لە سواربوونی تەیارە ترسی؟ ماوەیەک ئەترسام و چا کاک توانا من یەکسەر جام ئەبم جام ئا ئاوا وەکو مناڵ فەقیر دانیشم. ئەوە جینە یەک دنیا سەفەر هەیە ناوێرم بیکەم لەبەرەوەی کە تەیارەی تیایە ئەوان ئەڵێم ئەکرێ بە سەیارە بڵێم بابە بە سەیارە چی بۆ کوێ؟ ئینجا ئەو ترسە تازانە ئینسان لەگەڵیا ڕانەهاتووە لەبەری نوێن. ڕاستە. یانی ئێستا بۆ نمونە گەورەترین مەترسی مەترسی چەوری مکەڕەرە ئەوەی کە خەڵکەی خوا و تووشی لە زەی لە هینەکان لە ڕۆن و زەیت و ئەوانە هەیە کە لە تووشی نەخۆشی دڵە بە یەکێکە لە سەبەبە هەرە سەبەبە قوتەکەی مردن دڵە سەکتاتی دڵە بەشێکی زۆری بۆیە ئینسان ناترسێ لێی. ئینسان لە سیارە ناترسێ ئینسان لەو کۆمەڵە شتە تازەیە ناترسێ کە هەیە بۆ لەبەرەوەی بەشێ نییە لە کۆدە کۆنەکانی جیناتی ئینسان کە پیا هاتووە. باش جەنابت سەیری دوو گۆڵیەکەی وایە؟ جار جار سەیرێکم. سەیرێک. زۆر فانی نیم بەس سەیرێکم. فانی تیپ هیچ تیپێکی موفەزەل تێ فانی؟ جاران مارادۆنا بووم بەس. جمهوری ئەرجەنتین بووی ئێستا هیچ جمهور نی. تەقریبەن زۆر متابعە ناکەم. من زۆر خراپ جمهورم کاک توانا لە پۆدکاستیشا باسم کرد یانی جمهوری بەرشەلۆنە و بەرازیلم من. بدۆڕێ لە داخا خەوم لێ ناکەوێ بیباتەوە لە خۆشا خەوم لێ ناکەوێ بەس ئەزانی ئەو حەزەی ئێمە بۆ یاریکردن ئەویش هەر ڕەفتارێکە ڕەگی کۆنە بەپێی لە هین توێژینەوەکی ئەنسرۆپۆلۆجیا خوێندمەوە ئەنسرۆپۆلۆجیای هی وەرزش و ئەوانە ئەڵێ ئینسان لە چیەوە حەزەکا یان 22 کەس بە دوای تۆپێکا ڕاکەن ئەڵێ لە ڕاوەوە هاتووە. یعنی لە لە ئەسترۆپۆلۆجیای هی تەتەوری شایە بەشێکی ڕەتی بە ئەسترۆ ئەڵێ کاتی خۆی کە ئیتر وردە وردە خەریکە خواردن زۆرە بێ و ئەوانە کە خێڵەکە چوون بۆ ڕاوکردن یا ئەم عایلەیە مجموعەیەک بە تانجیەوە کە دوای کەوتونە میس تەماشا کرد چێژیان لێ وەرگرتووە ئەڵێ ئەم ڕێگەی ئێستا کە ئینسان ئەوەنە خراپ ئالوجا ئێستا ئالوودەبوون باز لە ئالوودەبوون ژەکەین ئالوودەبوون بە تەماشاکردنی یاریەوە یعنی خەڵکێ سەیرێکا دوای چێ سەیرێکات و دوای هەواڵەکانە خوێنە دوو ساڵ دواتر هەمان یاری ئێنە سەیرێکاتەوە هەموو ئەمانە ڕێیان لە ژیانی هی باو باپیرانمان هەیە کەواتە. تەقریبەن بە پێی لێکۆڵینەوە زانستیەکان هەرچی سیفات هەیە یانی لە بەیانی کە لە خەو هەڵەسین غیرەمان لە ئافرەت یا ئافرەت لە پیاو توڕەبوونمان پێکەنینمان ڕەزیلیمان درۆکردنمان ماستاوکردنمان هەموو سیفاتە سایکۆلۆجیەکان هەمووی کۆدی جینی دێرینی هەیە لە ئینسانا و هەر هەمووشی میکانزمی مانەوە و خۆپاراستن و surviving بووە یعنی ئینسان پێویستی بۆ بۆی بمێنێتەوە چونکە هەدەفی بایۆلۆجیای ئینسان لە ژیانە هەموو کاینێک هەموو بوونەوەرێک هەموو حیوانێک بۆ بووە کە بتوانێ بژی و زاوزێ بکە باش چونکە بەقا و با بڵێن مانەوە و زاوزێکردن و دەربازبوون لە مەترسی سیفاتە ئەسڵیەکان و کۆدە سەرەکیەکانی هەموو بوونەوەرێکە کە پێویستێتی بۆی بتوانێت بمێنێتەوە. هەر ئەوەشە وای کردووە کە بمێنینەوە یانی هەموو ئاژەڵەکان تریش بمێنن. هەموو هەموو وای کردووە بمێنینەوە. یانی ئێستا بۆ نمونە بەشی ترس بەشی ترس لە مێشکی ئینسانە کە لە limbic system ەیە کە ئەترسین لە مەشاکل و لە ڕووداو و لە حەیوانات و لە دەنگ و لە تەقە و لە هەموو ئەمانە کە جیهازێکی ئاگادارکردنەوەیە کە سەر دانەوێنین و ڕاکەین و خۆمان بشارینەوە و تووشی ڕەدفعل ببین و دەنگی دڵمان سەریع لێبا و حەرارەمان بەرز بێتەوە و عەزەڵاتمان تونگ بێتەوە، هەمووی میکانیزمی بایۆلۆژیک مێژووی دێرینە بۆی بتوانین لەو مەوقیفەیان نەجات بین و نەمرین. نەمرین. تەواو. باشە ئەگەر بێین تۆزێ وردی کەینەوە بابەتەکەمان، بێینە سەر لایەنە بایۆلۆجیەکان، هۆرمۆنەکان، کیمیای مێشک، دەمار لەگەڵ بەشەکانی مێشک، حەزەکەم دانەدا قسەیان لەسەر بکەم. هۆرمۆنەکان، بۆ نموونە هۆرمۆنێکی وەکو ئەدریناڵین، وەکو بەڵێ. پێش ئەوەی باسی هۆرمۆنەکان کەین، باسی مێشک بکەین بە باشە با باسی مێشک بکەین. بەڵێ. کاک یاسین، مێشک، ببوورە. مێشک ویستم پرسیارەکەت لێ بکەم بە دەقیقی. مێشک لە هەموو ئەو ڕەفتارانەی کە ئێمە هەمانە چ ڕۆڵێکی هەیە و حەزەکەم بە نموونەشەوە ڕوونی کەیتەوە ئەو. مێشک مسەیتەرترین بەشی جیسمی هەموو بوونەوەرێکە. و بەشی هەرە زۆری شتەکانمان لە ژێر سەیتەرەی مێشکایە. با بە خێرایی تێوبگەیەنم بە زمانێکی سادە مێشک لە سێ بەش پێکهاتووە با بڵێن ژێرەوە و وەسەت و پێشەوە. بەشی دواوە و ناوەڕاست و بەشی ناوچەوان. با بڵێن ئەگەر وەکوو مۆخ لە ناوەوە وەریگرین. ئەم سێ بەشەی مێشک لە سێ قۆناغی جیاوازا گەشەی کردووە. لە سێ قۆناغی مێژوویی جیاوازا گەشەی کردووە. یەکەم بەش کە گەشەی کردووە بەشی بنەوەیە کە کۆنترین بەشی مێشکە پێ وترێ limbic system. Limbic system ئەو بەشەیە کە amygdala شی تایە ینی مەخیخ بەشە بچووکەکەی تایە کە وەکو مێشکۆکەی پێڵێن مێشکۆکەی پێ ئەڵێن. ئەو بەشە کۆنە لە طبا پێ وترێ مێشکی خشۆک یاخود مێشکی مش مێشکی مار. یاخود مێشکی کیسەڵ. هەندێک ئەدەبیاتی طبی هەرێکی ناوێکی. بۆچی وای پێڵێن؟ لەبەرئەوەی ئەم بەشە مێشک هاوبەشە لەگەڵ هەموو ئاژەڵە هەموو ئاژەڵەکان هەموومان هەمانە بەڵێ و یەک سی ئیشی هەیە و شکڵیشی تا ڕادەیەک واتە تایبەت نییە بە شیردەرەکان کە ئێمە تایبەت نییە بە شیردەرەکان لە هەموو بەشی خشۆکە کۆنترین هەیە یعنی لە من و لە مش لە با بڵێن مارمێلکەیەک و تیمساحێک و خشۆکێکی تری وەکو مارە هاوبەشە. ئەتوانین بڵێین سەرەتاییترین، بەراییترین فۆرمی مێشکە. سەرەتاییترین فۆرمی مێشکە کە لە ئینسانا هەیە و بەشێکی زۆری سیفاتەکانمان ئەوی با بەڕێوە ڕۆژانە ئێستا باسێکی چۆن ئەم بەشە لە limbic system کۆمەڵێک وەزیفەی ئەساسی هەیە پێتەڵێ ڕاکە. پێتەڵێ سێکس کە، پێتەڵێ برسیتە خێرا نان بخۆ، پێتەڵێ قبوڵی مەکە توڕە بە، هەڵبێ، ئەو شتە ئەساسیانەی کە بە خێرایی لە عەشرەی سانیەیە بە ئینسانەکە کە شتە ئەساسیەکانی ترس و توڕەیی و چێژ و گەڕانە بە دوای با بڵێن سێکس و خواردن و خۆپاراستنە. باشە. بەشێکی دووەم هەیە کە لە مەرحەلەیەکی تری بەشەریەتە لە مەرحەلەیەکی تری بایۆلۆجیا گەشەی کردووە پێش دەیان ملیۆن ساڵ پێش ئێستا بەڵام تازەترە لە بەشی limbic system و خشۆکەکە پێوترێ مۆخی شیردەر. ئەم بەشە کە بەشی ناوەڕاستی مێشکە کە مۆخی شیردەرە لە بوونەوەرە شیردەرەکانە هاوبەشین لەگەڵیا کە بەشێکی ترە لە مێشک کە هەندێک وەزایفی عاتفی و سۆزداری و هەندێک هۆرمۆناتی پێوە ڕەبتە کە هۆرمۆنی ئاکسیتۆکسین و کۆمەڵێک هۆرمۆنە کە پەیوەستی کۆمەڵایەتی و پەیوەستی عاتفی و ئەو جۆرە شتانە دروستەکە و کۆمەڵێک سیفەتی تری تیا لەوانە memory و هەڵگرتنی زاکیرە و ئەم جۆرە شتانە. بەڵێ. بەشی سێیەممان هەیە ئەمەیان بە تەواوەتی تایبەتە بە مرۆڤی تازە. باشە. کە لە هۆمۆکانی تری هۆمۆ هەبلیەس و هۆمۆ رێکتس و هۆمۆ دینۆسۆڤا و هۆمۆ نیردنتاڵا نەبووە، لە هۆمۆ سایپیانا هەیە کە ئێمەین، کە ئەویش frontal cortex ە، کە ئەم بەشەی پێشی ناوچەوانە، ئەم بەشەی کە عارەق ئەکاتەوە، عارەقەکە ئەسڕین. ناوچەوانە پلی پێڵن پێم وابێ. بەڵێ، ئەم بەشە، ئەم frontal cortex ە کە ئەکاتە فەسی ئەمامی لە مێشکا، تەمەنی 300 هەزار ساڵێک زیاتر نییە. باش. و تەقریبەن 50 60 هەزار ساڵ پێش ئێستەی تر بە تەواوەتی بۆ بەم شتەی ئێستەی ئێمە. بەڵێ. ئەمە بە پێی با بڵێن لێکۆڵینەوە طبی و بایۆلۆجیەکان کە هەیە. وەزیفەی چییە ئەم بەشە؟ وەزیفەی لۆجیک، ماتماتیک، تەحلیل، شتی عاقڵانەی ڕۆژانە. بەڵێ. ئەم بەشەی پێشەوە بەس لە ئینسانی ئەم سەردەما هەیە. واتە بەشی ئیدراک، ئەوە بەشی هوشیاری و هی ئیدراکی ئینسانە. بەشی ئەم شتەیە کە ئێستا ئینسان پێی گەیشتووە، ئەم عەقڵەیە کە ئێستا ئینسان تیایەتی کە تەحلیلەکە، هەڵسەنگاندنەکە، لۆجیکیەن بیرەکاتەوە، ماتماتیکەکە، زەرب و تەقسیمەکە، ئەتوانێت تێگەیشتنی هەبێ بۆ شتی abstract. باش. ئەم شتەی کە لەم سەردەما ئینسان ئەتوانێ مۆسیقا بکا، فەن بکا، سینەما بکا، بیر لە ئەستێرەکان بکاتەوە، ئەم بەشە imagination ی تیایە و تەحلیلی تیایە و ڕوئیای فکری و فەلسەفی و لێکدانەوەی تیایە. ئەی هین ببورە کەواتە تایبەتە بە ئینسان بەس ئینسان لە هۆمۆ سەیپیەنسیشەوە. بەڵێ تایبەتە بە ئینسان حەسریەن. باش. و لە خزمەکانمانە کە ئەکاتە primate کە ئەکاتە شەمپانزی شەمپانزی و ئۆرانگۆتانگ و بۆنۆبۆ و ئەو جەماعەتە لە با بڵێن القردە العلیا مشکلەکە لەوە بە کوردی نییە. بەڵێ ڕاست. بە کوردی ئێمە بە مەیمون بە غۆرێلا و شەمپانزی و بە هەمیان ئەڵێن مەیمون. بەڵێ لە کاتێکا مەیمون monkey ە. monkey ە بەڵێ وایە. بەس لە ئینگلیزیا primate ە. بەڵێ وایە. لە عەرەبیا جیایان کردۆتەوە لە مەخیریا بە قرد و القردە العلیا. بەڵێ وایە. واتە مەیمون و مەیمونی باڵا. باڵا، بەڵێ. ئێمە بە هەمی ئەڵێن مەیمون. ڕاستە. لەبەری ئێمە زمانێکی عیلمیمان بەڵێ ڕاستە. زۆر گەشەی نەکردووە لە بالفعل. مەخیرا. لەو جەماعەتەیا لەوانە بیدایەتێکی ئەمە هەیە، بیدایەتێکی frontal cortex هەیە بەس بە حەجمێکی زۆر کەم، کەم. گەشەی نەکردووە وەکو ئێمە. ڕاستە. ئەم شتە بەس لە ئینسانا گەشەی کردووە. ئێستا تێگەیشتی لە سێ مەرحەلەکەی مێشک. حەتمەن، حەتمەن. مۆخی هەموومان لەم سێ بەشە پێکهاتووە وەک خۆی باسمان کرد، limbic system، بەشی شیردەرەکە، ئەمەیان خشۆکە، ئەمەیان شیردەرە، ئەمەیان تایبەتە بە هۆمۆ سەیپەن کە لە مەخیرا گەشەی کردووە کە ئەکاتە frontal cortex. ئەم بەشەی پێشەوە بەس ئێمە هەمانە و ئەم بەشەی پێشەوە کۆمەڵێک شتمان پێیەکە ناکۆکە لەگەڵ بەشەکانی ناوەڕاست و دواوە. ئەمە خۆی ئەسڵی مەوزوعەکەیە، یەعنی ئێستا کە من و تۆ قسە ئەکەین هەزاران لێکۆڵینەوە، سەدان PhD یەت لەسەر ناکۆکی بەینی بەشەکانی مێشک. مێشک. و ئەو. شیزۆفرینیا بەرهەمی ئەوەیە؟ بەشی زۆری نەخۆشە نەفسیەکانمان بەرهەمی ئەو ناکۆکیەیە، چونکە ئەم بەشەی پێشەوە ئێمەی عاقڵ کردووە، کردوونی بە مرۆڤێکی شارستانی. و ئەخلاقیش سەر بە ئەو ئەو بەشە. ئەخلاقیش بەشێکە لەم بەشە و هەندێک ڕەگ و ڕیشەی هەیە گەر ئەتەوێ باسی یەکەین لە بەشەکانی ترا، لەبەرئەوەی حەیواناتیش بەشە لە ئەخلاقیان تیا باش. ئەو ئەخلاقە کەمەی کە لە حەیواناتا هەیە لە کەوانەیەکە لەگەڵ ڕێزمانە بۆیان. بەڵێ. ئەو بەشە کەمەی کە لە حەیواناتا هەیە بەشی شیردەرەکان بە تایبەتی شیردەرەکان بە ئەخلاقترن لە حەیواناتی خشۆک. ڕاستە. چونکە شیردەرەکان بەچکەی یەک هەڵەگرنەوە جاری وایە جارە پڵنگێکە بینی بۆ نمونە بەچکە ئاسکێک ناخوا بۆ نمونە. ئەتوانێ مەزاهیری بە تایبەتی لە شەمبەنزی و primate ا با بڵێین زیاتر هەیە. جەماعەتە. گەنجەکانیان دیفاع لە پیرەکانیان ئەکەن کە شەڕەکەن پیرەکان ئەبەنە دواوە یارمەتی یەکتریەن کێچ لەسەر یەک دەرێنن بە تایبەتی لە primate ا کۆمەڵێک ئەخلاقەیە ئەگەر ئەخلاق بەمانە ریچارد دۆکنزەکەی باسی کەین کە بریتیە لە یارمەتیانی یەکتری و سەرفکردنی وزەیەک لە پێناوی بەرامبەرا بەبێ مقابل. بەڵێ. بەم مەعنایە سەیری کەی هەندێ بنەمای ئەخلاق لە شیردەرا هەیە بەڵام ئەخلاقە فراوانە abstract ەکەی کە لەم 5000 ساڵەیە هاتە سەرەوەی کە گەر من بکۆکم دەست بگرم بە دەممەوە یا فنگ بکەم cleanse بەکاربێنم و یا بپژم دەست ئەمانە. لەم چەند هەزار ساڵەی ئەخیرا ئەخلاق لە ئینسانا هاتە ڕووبەرێکی زۆر زۆر ئەدڤانسەوە، ڕووبەرێکی زۆر پێشکەوتووە. یعنی ئێمە یەک دنیا ڕۆژانە یەک دنیا قیودی ئەخلاقیمان لەسەر خۆمان داناوە. ئەمە شتێکە پەیوەندی بە بەشی پێشەوەی مێشکەوە بەس ئینسان ئەم شتەی هەیە. بەڵێ ئەتوانین بڵێین بەشە هەرە کۆنەکەی هی مێشک پێمان ئەڵێ بڕۆ بەس بەشەکەی پێشەوە ئەڵێ بۆستە. لە حەیواناتەکانی تر بۆ نمونە مارێک کە نزیکە بیت یەکسەر پەلامارێ ئەو حساب ناکاوە مناڵە هەرچیەکە بەس لای ئێمە بۆ نمونە کەسەکە کە سیلاحەکەی بەدەستەوەی ئەڵێ بیتەقێنە خۆ لەوانەیە بەرامبەرەکەش تینی پێ بێ بەڵام ئەڵێ بۆستە ئەو مەدەنیە بۆ نمونە جلی مەدەنی لەبەرە ئەتوانین بڵین ئەوە ئەتوانین بەو شێوەیە وا بڵێن بەس ئەتوانم ئیخراجێکی خێرای زانستی بۆ قسەکەت بکەم بەڵێ هەر بە سێ بەشەکەی مێشک دەرەجەیەک لە هۆشیاری تایە باشە پێوترێ دەرەجاتی وەعی. ئەوەی بەشی خوارەوە کە Reptilian Brain کە ئەکاتە بەشی مێشکی خشۆک دەرەجەی وەعیەکەی وەعێکی ڕەد فعلیە هۆشیاریەکی ڕیاکشنی ڕیاکشنیە. یعنی پێی بکێشی ڕاکە دەنگ بێت بۆ دیەت برسی بێ پەلامارەیە لە حاڵەتی یانی وەعیەکەی لەسەر ئەساسی ڕیاکشن مامەڵە ئەکا. بەشی لیمپیک سیستەم نەوعێ لە بەشێک لە بەشی شیردەرەکانە و ناوەڕاستی مێشکمان کە هۆ هەست و سۆز و مەشاعیرەکانی تایە جۆرێکی کە لە هۆشیاری هەیە کە هۆشیاری یارمەتیانی بەچکە و خواردن پەیاکردن و شێرکردنیەتی لەگەڵ بەچکەکانە و پاراستنی بەچکەیە لە مەترسی و چونکە شیردەر بەچکەکانێ پارێزێ خشۆک نایپارێزێ. ئەو تەحەولە، ئەو گۆڕانکارییە لە بەینی برەینی مۆخی خشۆکەوە بۆ شیردەر گۆڕانکارییەکی زۆر زۆر گەورەیە. گۆڕانکارییە لە منەوە بۆ ئێمە. بەڵێ. چونکە خشۆک خۆی ئەپارێزێ. بەچکە ئەکات و بەجێیەڵێ. هێلکە ئەکات و بەجێیەڵێ. بەچک گەرا دانێ و بەجێیەڵێ. شیردەرەکان بەچکەکانیان بە خۆیانەوە نووسێن و شیریان ئەیەنێ. کە تۆڵی شیردەر یانی چی؟ یانی شیرەیە. خۆی بەخشی. ئەم شیردانەی کە شیردەرەیە و فامیلەکەی ئێمە کە هەموو جەماعەتە شیردەرەکانن، پەیوەندیەک لەگەڵ بەچکە دروستەکا، بەهۆی ئەو پەیوەندیەوە نەوعێ لە هۆرمۆناتی زیاتری هەیە کە یەکێ لە هۆرمۆنەکان ئاکسیتۆکسینە کە هۆرمۆنی پەیوەستەگی بەینی بەچکە و دایکە، وا ئەکا کە کۆمەڵێک هۆرمۆن و ئینجا لەگەڵیشا هۆشیارەکەی بە شێوەیەکە کە لە باتی خۆی ئەڵێ ئێمە. ئێمە. یانی لە میەوە بۆ ماین. باش. ئەمە نەوعێکی کە لە هۆشیاریە. ئەمەی ئینسان کە سەروو ئەوانەیە، یانی مۆخێکی تری هەیە لە پێشەوە کە مۆخێکی ئەدڤانسترە، وا ئەکا جۆری هۆشیارەکەی لە هەمووانەی تر جیاوازتر بێ، بیر لە مرۆڤایەتی ئەکاتەوە، ئێستا بیر لە زەوی ئەکەینەوە. یعنی بیر لە پاراستنی زەوی و مەناخ و بیر لەوەکەینەوە کەوکەبەکانی تر و ئەمەی ئینسان زۆر زۆر پێشکەوتووترە. باشە ئەگەر بینە سەر حەزەکەم بینە سەر ڕفتارە تازەکانی هی ئێستامان بە تایبەتی ڕەتی بە سۆشیال میدیاوە هەیە یعنی کۆمەڵێک دنیایکی تازەی بۆ ئێمە سۆشیال میدیانی لە بیدایەتەکانی ئەم سەدەیەوە وردە وردە گەشەی کردو ئێمە فڕێدراوینەتەنە ناو دنیایەکی هی ڤێرچوەڵ و هی گریمانەیەوە ئەوانە. ئەو ڕەفتارە تازانە نازانم چ دەروازەیەک ئەدۆزیتەوە بۆ قسەکردن لەسەریان و لەم ڕوانگە زانستیە تازەیەوە. بۆی ئەوە باسکەین تۆزیشی کە پێش ئەوە باسەکەم بۆی چونکە ئەمەی تۆ باسێکی زۆر تازەیە تازە بێگومان یعنی ئەمەی باسێکی 15 17 ساڵ 17 ساڵە بێگومان بۆ یەک تۆزیکا بێ پێشەوە باسکەین مرۆڤایەتی لەم ئەخیرەیا لەم 300 400 ساڵەی ڕابردووە بەهۆی ئەوەی پێوترێ پیشەسازی خۆراکی کە خۆراکێکی زۆر بەردەست بوو و مرۆڤ لە 10,000 ساڵی ڕابردووە کە هاتە سەر کشتوکاڵ ئیتر پێویستی نەکرد ڕاوکا و لە بەیانیەوە بە دوای کەروێشکێکا ڕاکا. ئیتر هینی دۆزیەوە ئەوەی کشتتوکاڵی دۆزیەوە کە بەهۆی ئافرەتەوە تەم کشتتوکاڵی دۆزیەوەەوە ئێستا هەموو دراسە ئەنسرۆپۆلۆژیەکان ئەڵێن ئافرەت کشتتوکاڵی دۆزیەوەەوە لەبەرەی ئەو لە ئەشکەوتا ماوەتەوە بە دیار مناڵەکەەوە سێری نەباتەکەی کردووە کە بەرەبەرە گەشتەی کردو دوایەوە شوێنەکەی گۆڕیوە سێری کرد گەشاکە پارچەیەکی شتێکی فڕێیاوە سێری کرد ڕواوەتەوە حاصل هەر بەهۆی ئەوەشەوە بدایەتی دروستبوونی دین دایکانەیە بەڵێ خواکان ئاینی دایک مەزنیە دایکن بەڵام لە دوایە کە دیسانەوە ئینقلابێکی کە ڕۆیە بە پێی دراسە ئەنسرۆپۆلۆژیەکان پیاوان سەیتەراکەن و جەیش دروستەکەن و. دەرەکەوێت کە بەهێزترن لە بەکارهێنانی چەک و ئەو جۆرە شتانەیا و وەلحاسڵ ئەوە گەشتێکی تر ئەکرێت لە کاتێکی کە باسی کەین. پێم وابێ هەر لە گەشەکردنی مێشکیشا تەقریبەن جیاوازیەک دروست ئەبێ بە جۆرە لە جۆرە برێ پیاوە چێتە دەرەوە ڕاوەکا فێڵبازە فێر یانی هەندێک لە مەنتیقەکانی مێشکی زیاتر تەتەورەکا پێم وابێ جیاوازەش بەشێکیەوەیە. لە ڕووی هەندێک potential و ئیمکانیەتی جیاواز جیاوازیان هەیە. ڕاستە. وەکو تەرکیبە فەسلەجیەکەی یەک شتە. شتە بەڵێ. وەلحاسڵ ئەمەوێ بەوە بڕۆم کە بڵێم وردە وردە مەکینە کۆنەکەی ئینسان و گۆڕانکاری ئابووری و بیئەکان و پێداویستەکان گۆڕانکاری بەسەراهات جۆرێک لە ناکۆکی دروست بوو ئەو mismatch ەی باسمان کرد کە دروستە بێت دروست بوو بەهۆیەوە کۆمەڵێک مەشاکل و کۆمەڵێک سیفات لە ئینسانە ڕوویە. لە سە ساڵی ڕابردووە کۆمەڵێک مەشاکلی سایکۆلۆژی بۆ ئینسان دروست بوو بەهۆی ئەو گۆڕانکاریەوە. و کۆمەڵێک مەشاکلی تری بایۆلۆژی بۆ دروست بوو دوای ئەوەی کە ئینسان هیلاک نەبوو ئیتر کاتی خۆی زۆر هیلاک بوو ئینسان بێکومان و دوای ئەوەی ئینسان کەوتە ئیسراحەتەوە کەمتر جوڵا کۆمەڵی مەشاکلی سەحی بۆ دروست بوو دوای ئەوەی کە ئینسان وەفرەیەکی زۆری خواردن و زۆرییەکی زۆری خواردنی هاتە بەردەست کۆمەڵێک گۆڕانکاری بە لەسەر بایۆلۆجیای دروست بوو بەهۆی ئەوەوە کۆمەڵێک مەشاکلی سایکۆلۆژیش هاتە پێشێ بە تایبەتی لە 200 300 ساڵی ڕابردووە تا ئەوەی گەیشتە ئەوەی کە ئێستا من ڕەبتێکەمەوە بەوەی کە ئێستا زۆر زیاتر بۆ بەهۆی social media وە کە ئەم دیمەنە تازەیە باسەکەین بەڵام ئەمەی ئەم 200 300 ساڵی کە ڕابر دروست بوو مرۆڤی قەدیم ئەوەی کە باسمان کرد کاتی خۆی ویستە سەرەکیەکەی بریتی بووە لە مانەوە و زاوزێکردن و خۆپاراستن لە مەترسی باشە ئەم ویستە سەرەکی کۆتایی پێت و ئەم دۆخە با بڵین تازەی کێتە پێشێ ویستەکانی و challenge ەکانی ڕۆژانە گۆڕێ مرۆڤی تازە مەترسی شێر و پڵنگی لەسەر ڕەمان لەبەرەی خان و شارستانیە دروست بوو. ئینسانی تازە پێویستی بە ڕاو و پێویستی بە تەکنیکەکانی ڕاو نەما لەبەرەوەی خواردن هاتە بەردەستی و ئینسانی تازە خەمەکانی گۆڕا. خەمی ئینسانی کۆن لە ڕووی زەمەنیەوە بۆ بۆ داهاتووەکەی درێژ نەبووە، داهاتووەکەی لە باشترین حاڵەتا وەرزی داهاتوو بووە کە ترساوە سەرما گەر بێ جلێکی بۆ دووریەوە یا خواردنی بۆ کۆکرۆتەوە. لە باری ڕابردووە زەمەنەکەی کۆن نەبووە کە تۆزێ بیری لە ڕابردوو کردوتەوە بە شێوە بیرە لە ڕابردوو کردوتەوە کە خیبرەکانی save کا و بەکاری بێنێتەوە کە چۆن ئەوە ئاکا و چۆن ئەوە ناکا. لەسەر ئەم مستەوایە ئیلاقی لەگەڵ زەمەنا ڕێخستووە و خەمەکانی خەمی کورتخایەن بوون لەبەرئەوەی زەمەنی بەقەد ئەوە پێویست بووە کە لە ئێستایا ژی گەورە challenge ەکەی ئێستە بووە و داهاتووەکەی تۆزێ بووە. خواردن پەیا کا و خۆی بپارێزێ لە سەرما و ڕەشەبایەک یاخود تۆزێ لەو خیبرەی کە لە ڕابردووە هەیبێ. بۆیە مرۆڤێکی نۆستالجی نەبووە، مرۆڤێ نەبووە زۆر بیر لەوە بکاتەوە ساڵانی حەفتاکان چۆنی بووە و ساڵانی هەشتاکان دانیشتووین لەگەڵ خزمەکانا لەبەر ئاگرا و قسەمان کرد و ئەم ئەم شتانەی نەبوو. خەمانەی نەبووە و ئەرشیفێک نەبووە بچێتەوە سەر سەدەی 18 و 19 و 17 و ئەوانە بیرکاتەوە کاتی خۆی چۆن بووە و تاریخ بخوێنێتەوە و مێشکی بەکار نەهێناوە بۆ ڕابردوویەکی دوور و کەرەستەکانی بیرکردنەوەیەکی دووری بۆ نۆستالجیایەکی کۆن لە ئارایا نەب لەبەر دەستا نەبووە بە هەمان شێوە بۆ داهاتووش هەر نەیبوو. خەمی ئەوەی نەبووە چۆن قیستی سەیارەکەی لە داهاتووا باتەوە و 20 ساڵی کە ئەگا بە چی و ساندێ پرسیارێ لە social media ئەڵێ تێ 20 ساڵی کە لە کوێ بی؟ بەڵێ. بگەی بە چی؟ ئەمە پرسیارێکی زۆر زۆر مۆدێرنە. یاخود خەمی ئەوەی هەبێ position ە کۆمەڵایەتیەکەی یا لە داهاتووە بچێ لە چ زانکۆیە بخوێنێ. ئەم خەمەی کە ئێستا ئینسان هەیەتی لە بواری زەمەنێکی دوور بۆ پێشەوە و ئاوڕێکی دوورتر لە داهاتوو وای کردووە ئەو mismatch ە دروست بێ، ئەو عدم تطابق ە دروست بێ لەگەڵ جینە ئەساسیەکانیان کە جینی ئەم دەقەیە و ئێستەی ئەوێ. بۆیە گەر دیقەت بەی ئینسانێک کە زۆر بیر نەکاتەوە زۆر خەمی داهاتووی نییە. ڕاستە. ئەها هەندێک کەس هەیە زۆر واعی نییە ئەڵێن ئەوە خەمی داهاتووی نییە یانی پارەیەکی پێ ئێستا سەرفێکا. یاخود خەمی ڕابردووی نییە معاناتی نییە بە خەمەکانی ڕابردوویەوە مەسەلەن هەتا ئەندازەی کەسێک تێک بچێ لە ڕووی عەقڵیەوە کەسێکە و لەحزەیە ئاژی ڕێک لە بەروی بەشی پێشەوەی تووشی عەتەبێکە بێ بەشی frontal cortex ی تووشی کوژانەوەیەکە بێ بە بریناریەک یا بە کێشەیەکی بایۆلۆژی ئیتر. هیچ جۆرە خەمێکی بۆ داهاتوو بۆ ڕابردوو نییە و معاناتەکانیشی معاناتی نیە خود ئەو معاناتانە کە کەسیچکەیەتی من ئەمەیە ئەمە بۆ بە بۆیە باسەکەم بۆی ئێستا بێمە سەر ئەو مۆزوعی سۆشل میدیاوانە باش باشە ئەو ئینسانە کۆنا لەبەرەوەی challenge ی خواردن و ژیانی ڕۆژانە و خۆپاراستن وانە بووە معاناتی لەگەڵ داهاتوو و لەگەڵ position ی کۆمەڵایەتی و لەگەڵ پارە و لەگەڵ دەستکەوت و مەنسەب و قیست و ئەو جۆرە شتانەیان نەبووە. ئینسانی سەردەمی تازە کە شتە ئەساسیەکانی بۆ فەراهەم کرا و کێشەی ئەوەی نەبوو کە سەرمای ببێ و کێشەی ئەوە نەبوو کە گەرمای ببێ و کێشەی ئەوە نەبوو کە خواردنی بۆ دەست نەکەوێ و لە هەمان کاتا challenge ەکانی گۆڕا کەوتە بیرکردنەوە لە زەمەنی دوورتر و بوو بە کەسێکی نۆستالژی و ترسێکی زۆری هەیە لە داهاتوو و کۆمەڵی خەمی بۆ دروست بوو کە خەمێکی ئەسڵی نین، خەمی حەقیقی مەکینە ئەسڵیەکە نییە. ئەم خەمە تازانەی یەکانگیر نابێتەوە لەگەڵ خەمە سەرەکیەکانیان. بەڵێ. تووشی جۆرە لە تەسادومە بێ، تووشی ئەنواعی وەسواسی و ئیکتیئاب و depression و کۆمەڵێک مەشاکیلی سایکۆلۆجی بووە کە بەهۆی ئەو ڕێنەکەوتنەی بەشیکی زۆری بەشەکانی مێشکێوە تووشی بووە و کۆمەڵێک خەمێتی و کۆمەڵێک مەشاکیلی سایکۆلۆجی بۆ دروست بووە. بەس ئەوەی جێی سەرنجم بوو یانی ڕاستیەکەی یانی هەم پێش بەرنامەکە و دوای بەرنامەکەش زانیاریەکی زۆر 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 فراوانت لەسەر ئەم بابەتەی هۆکارەکەی هیچی ئایا هەر بەتایبەتی دانیشتویت یا اختصاص شتوا خۆیت ئەوەی ئاگادارم اختصاصتی نیە؟ اختصاصم نیە نەخێر بەڵێ. بەس خریجی زانکۆی گوگڵم. بەڵێ وەکو هین ئیلۆن ماسکەویت پێم سەیرە خەڵک ئەچن 50 هەزار دۆلارێن ساڵانە بە خوێندن لە هارڤارد و کامبریج لە کاتێکا گوگڵ و یوتیوب هەیە. بەڵێ ئەوەش یەکێکە لەو شتە تازانەی کە لەوە چێ لە داهاتووشا یانی ناچارمان کا مراجەعەی بنەماکانی خوێندن و فێربوون و education و شتانە بکەینەوە. مامۆستا ڕۆڵی زۆر تەقلیسە بێ. بەڵێ. شتێک ئێستا پێوترێ parallel socialization یا parallel education ئەوەی کە تۆ لە زانکۆ ناخوێنیت و ئەملاولا بەخۆت لە یوتیوب و لە گوگڵەوە دەست پێکەیت و لە مامۆستاکەشت شارەزاتری. کەواتە توانین بڵێین چانسی گەورەمان ئێمە لەبەردەستایە بەهۆی گوگڵ و یوتیوب و ئێستاش AI یەوە. ڕاستە. بەڵێ دڵخۆشم کە زۆر زۆر ئیسفادە لۆ کردوە زۆر کەم خەڵکێ ئیسفادە لۆ کا چونکە خەڵک هەر بۆ تەماشاکردنی شتی تافیه و ئەوانە ڕەنگە زۆر ئەم باب ئیسفادە لە دیجیتاڵ و لە دنیای نێت و ئەوانە بکا. وەڵا منیش تۆزێ لەو تافیانە سێرەکەم. خۆی زەرورە بێ ئاگادار بی بێگومان وایە ئەوانەی کە ئەڵێ ئیتر هینەکە ئەکاونتەکەی خۆمە تای تیا سوتێنم هەرچێکی تاکەمانە بێ زەی ئەوەشکەین باشە کاک توانا گیان لە شوێنێکا یەک بابەتمان قرتان ئەوی چاوگەکانی ڕەفتاری ئێمە باسمان لە پێکاتی مێشک کرد ئێستا زانیمانە ها میکانیزمی مێشک یا داینەمیزمی مێشک بە نۆعێکە کە ئێمە کۆمەڵێک شتەکەین و کۆمەڵێک شت ناکەین جیاوازین لە خشۆکەکان و لە شیردەرەکان بەس با بێینەوە سەر هۆرمۆنەکان ئێستا بۆ مۆنمە هۆرمۆنی دۆپامین یەکێکە لەوان کە ئێستا لە ڕەفتارەکانمانە لە سۆشیال میدیا لە ئالوودە ئامادە بڵین ئالوودەبوونەکانمانە دۆپامین تاوانبارێکی زۆر گەورەیە بەڵام لە پشتەوە خۆی شاردۆتەوە دیار نییە دۆپامین و هۆرمۆنەکانی دیکە چ ڕۆڵێکیانەیە حەزەکەم باس لەو میکانیزمە بکەیت بە تایبەتی لە ڕەفتارەکانمانە لە ڕەفتارە مۆدێرنەکانمان و بەو نمونەشەوە ڕوونی بکەیتەوە عەزێت نەبێ. باس یەکەم بەڵام هۆرمۆنەکان کە باسەکەی ینی دایمە بێ خەتۆیەک بینە پێشتر بۆ ئەوەی باشتر بتوانین لەسەر هۆرمۆنانەش قسە بکەین. پێش هەموو شتێک یعنی تۆ باسی دۆپامینە کرد ئێمە هەموومان قەرزاری دۆپامینین بێگومان. و قەرزاری هەموو هۆرمۆنەکانی ترین بێگومان. چونکە هۆرمۆنەکان وای کردو ئێمە تا ئێرا بین و لێرا بین. ڕاستە. بەڵام چۆن ئەوەسە باسێکین پێشەوە با خەتۆیە بگەڕێینەوە دواوە ئێمە باسمان کرد لە بەشی یەکەمە کە سیفاتە جینیەکانمان وای کردووە کە ئێمە بمێنینەوە و زاوزێ بکەین و خۆشمان پارێزین لە مەترسی چونکە ئەم سێ مەیلە بەقوەتە لە ئینسان و بوونەوەرەکانە با بەڕێوە یعنی بمێنێتەوە کە ئەویش خواردنە و لە هەمان کاتا زیا بکە زیا بکە کە زاوزێ بکە کە ئەویش سێکسە لەگەڵیشیا avoid ی ئازار و مردن و ئینەکان دوور بکەوێتەوە لە عەزاب و لە ئازار. خۆپاراستنە. بەڵێ وایە. ئەم سێ سیفەتە هەموو بوونەوەرێکە با بەڕێوە و مەیلێکی زۆر بەقوەتی هەیە و لە مێشکی ئینسانا زۆر بە بەهێزی ئیشەکە. هەر سیفەتێک بکەوێتە بەردەمی ئەم سیفەتانە، بکەوێتە بەردەمی ئەم ویستە بەقوەتانە لە مێشکی ئینسانا، ناکۆکی دروستەکا و لێکەوتەی خراپی هەیە لەسەر ئینسان. بە خێرایی بۆ باسەکەم وەکو چۆن نمونە هێنینەوە لەسەرەوە بوونەوە ئینسان بە درێژایی ئەم چەند ملیۆن ساڵەی کە هاتووە لە بیدایەتەوە دوای ئەوەی کە جیا بێتەوە لە سەلەفی موشتەرەک لەگەڵ primate ە ئەم گەشتە 4-5 ملیۆن ساڵی ئەخیر بۆی بمێنێتەوە لە بوونەوەرێکی تاکەوە بۆ بە بوونەوەرێکی کۆمەڵایەتی. ئینسان لە تەقریبەن بە تایبەتی لە Homo erectus ا ئەبێ بە بوونەوەرێکی کۆمەڵایەتی کە لەگەڵ گرووپا ڕاوەکا و لەگەڵ گرووپا ئەژی لە ئەشکەوتا و پێکەوە challenge ەکانی ژیانی ڕۆژانە ئەبن بەڕێوە. وای کردووە ئینسان لە لە لیستی ئەو بوونەوەرانە حساب بێ کە پێیان وترێ بوونەوەری کۆمەڵایەتی. بەڵێ. لەو گەشتەوە، لە گەشتی تەقریبەن لە Homo erectus ەوە بە تەواوەتی، لەبەرئەوەی دەستیان نایە کۆمەڵێک ڕاو کە پێویستی بەوە بوو مەهارەی زیاد لە کەسێک بەشداری بکا. بەڵێ. کۆمەڵێک بوونەوەری تریشمان هەیە، بوونەوەری ناکۆمەڵایەتین، بوونەوەرمان هەیە بە قەد ئێمە کۆمەڵایەتی وەکو primate ەکان و شەمبەنزی، شەمبەنزی زۆر زۆر کۆمەڵایەتین. کۆمەڵایەتین، ڕاستە. بەهەرحاڵ مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە. لە. ئەم گەشتە پێنج ملیۆن ساڵەییە سیفاتی جینی بۆ دروست بووە کە ئینتیمای هەبێ بۆ گروپ کە کۆنترین گروپیش خێڵە، خێڵی بچووکی version ە کۆنەکەی کە 30 کەس بۆ 50 کەس بۆ لە باشترین حاڵەتە یاخود 20 کەس بۆ 40 کەس بووە تەقدیرەکرێ بەو هینە. بەڵێ. ئەم مەیلەی کە بۆی دروست بووە کە ئینتیمای هەیە بۆ گروپ وای کردووە کە ماناکانی خۆی لە گروپا بدۆزێتەوە و هەست بە ئەمان کا لەگەڵ گروپا و خۆی بەلاوە موهیم نەبێ گروپەکەی بەلاوە موهیم بێ یانی نەک خۆی بەلاوە موهیم نەبێ یانی ئەهمیەتی خۆی لەناو گروپەکە ببینێ و چارەنووسی خۆی بە گروپەکەوە ببەستێتەوە و پێکەوە بتوانن خواردن دروست کەن و خۆیان لە موفتەریسەکان با بڵێن لە دڕندەکان بپارێزن. بەڵێ. بۆیە بۆ بە بوونەوەرێکی کۆمەڵایەتی جینیەن. Okay cut. باشە وەرە بەس با یەک بۆ یەک پرسیار ڕات ئاخر ئەو cut ەم دوایی بیر نەبەیتەوە نا نا ئەو cut ە ئین دەست ئینەکەین ئەوەی کە لە جینەکانە internal ە بێ واتە تەبتینە بێ ئەچێتە ناویەوە ئەیانی جین ئەتوانین بڵین ژوورێکی کراوەیە کە ئەکرێ شتی تری تێ بچێ و لەسەری تەبع بێ و دوایی هین ماکاتەوە. لەبەرئەوەی کە شریتی DNA دۆزرایەوە ساڵی 1953 کە ئەو لەولەبەیان دۆزیەوە سەیرەکەن هەمووی کۆدە بە چوار پیت نوسراوە ئەم پیتانە هەموو ئەو سیفەتانەیە تەسبیتە بێ و سابتە بێ ئەم سابت بوونە گەشتێکی دوور درێژە یانی سەدان دەیان هەزار ساڵێ وێ تا جینێک سابتە بێ سابتە بێ. یانی بۆیە هیچ شتێکی تازە لە ئینسانا نەبووە بە جین هیچ شتێکی ئەم 10,000 ساڵەی کە شارستانیەت هەیە تەبعەن 10,000 ساڵ مەبەستم کشتوکاڵە کشتوکاڵە. ئەگینا شارستانیەت پێنج بۆ 6000 ساڵە هەیە لە بەڵێ وە سۆمەرەکانەوە. بەڵێ وە. ئەم 10,000 ساڵە تەقریبەن هیچ شتێکی نەکردووە بە جینێکی ناو DNA بەڵام سیفاتی بۆ دروست کردووین یانی هەندێک سیفاتی بۆ دروست کردووین کە قووڵ نییە یانی سیفاتی دروست کردووە لە ڕووی سەقافیەوە دایک و باوکمان یەکسەر پێمان ئەڵێن لە دایکە بین یەکسەر تێمانەگەیەنن یەکسەر تێمانەگەیەنن ئەڵێن بۆ نمونە عەیبە چاو ببڕیتە ئافرەتێک باشە بەڵام سیفەتە جینەکە ئیشەکە یانی پێو نەڵێن سەیرەکەی. ڕاستە. مەبەستم یانی ئەتوانی بگەڕێتەوە بۆ بیرۆکەکەی خۆت. یانی دوو کۆدمان هەیە ویستم بە نموونە بێنمەوە کۆدێکی سەقافیمان هەیە بەڵێ. کۆدێکی جینیمان هەیە. جینەتیمان هەیە بەڵێ. ئێمە کە ئێستا لەم ژوورا دانیشتووین هەردوو کۆدەکە ئیشەکا تیامانە من بەشێکی زۆری ئەم قسانەی کە ئەیکەم لە ژێر مەبنای کۆدە سەقافیەکەما قسە ئەکەم بەڵێ. تۆش بە هەمان شێوە بەڵام ڕاستە. لە بنەوە یەک دنیا کۆدی جینی ئەمبا بەڕێوە. هەردووکی تێک تێکڕا بوونەوەری ئەم سەردەمەی دروست کردووە بەڵام کامەیان جینیە و کامەیان کولتوریە ئەو مەوزوعێکە توانین کاتیچکە باسی کەین. حەتمەن. بێمەوە سەر cut ەکە. باشە. ئەم گەشتە 5 ملیۆن ساڵەییە ئینسانی لە گروپا پەروەردە کردووە کە ماناکانی خۆی لە گروپا بەدی بێنێ و هەست بکا بە ئینتیما بە بە گروپ. باشە. cut ێکمان کراتینە ئەم 300 400 ساڵەی ئەخیری individualism و تاکگەرایی ئەوروپا و شۆڕشی فەڕەنسی و ڕێنسانس و کە مرۆڤ بەرمەبنای ئەو زانستەی کە دروست بوو کە خواردن بەردەست بوو و گەرمکەرەوە لە ماڵا دروست بوو ساردکەرەوە دروست بوو سەلاجە دروست بوو خواردن هەیە مەترسیەکان نەما کاتی بۆ دروست بوو ئینسان وردە وردە چەمکەکانی فکر و فەلسەفە هاتە پێشێ ئینسان قیمەتی لە تەنیایی خۆیا بۆ کەشف بوو ئەم کەشف بوونە بەشێکە لە تێگەیشتنی frontal cortex بەشێ نیە لە سیفەتە ئەسڵیەکە ئینسان کۆمەڵایەتیە و ماناکانی خۆی لە جەماعەیا ئەبینێ لە گروپا ئەبینێ بەڵام ئینسانی ئەم سەردەمەش ئینسانێکە شانازی بە تاکگەرایی و بە تایبەتمەندی خۆی و ئەوە کە ژیانی تایبەتی خۆی هەیە و هەست بە تەنیاییەکە. باشە. ئەم هەست بە تەنیایی کردنە لە 200 300 ساڵی ڕابردوودا کۆمەڵێک کێشەی نەفسی دروست کردووە کە ئینسان. بۆ یەکەمین جار بە دوای مانا ئەگەڕێ لە دەرەوەی گروپ، بە دوای مانای تازە ئەگەڕێ. ئەم مانا تازەیە دەستی ناکەوێ. چونکە بایۆلۆجیەن سەیری مەوزوعەکە بکەی، ژیان غایی نییە، ژیان ئامانجێکی نییە، بوونەوەر دروست بووە، هەدەفەکەی بریتییە لە خۆپاراستن و مانەوە و زاوزێ. زاوزێ. بەڵام پرسیاری گەردوونی بۆ ئینسان دروست بووە، خۆی پێوە مەشغوڵ کردووە، بۆ دروست بووین و بۆ هاتینە ئێرە و بۆ کوێوە ڕۆین و پرسیاری فەلسەفی و میتافیزیقی گەورە لەو دیو مردنەوە چی هەیە و. یەعنی کۆمەڵێک پرسیاری بۆ دروست بووە، پرسیارەکان عەزێتی هەیە و ئینسان کاتی هەیە. ئەم کاتەی کە ئێستا هەیەتی کە کاتی خۆی نەیبووە، خەریکی ڕاو بووە و خەریکی خەوتن بووە، ئێوارەی لێ هاتووە، کە خۆر ئاوا بووە ئینسان خەوتووە، لەبەرئەوەی هۆرمۆنێک هەیە لەگەڵ تاریکیا ئەڕژێ لە مێشکی ئینسانا، خەوی میلاتۆنین تاریکی ڕووناکی نامێنێ. پێی وایە عەینەن سەردەمی سەلەفی کۆن پێی وایە لە خۆر ئاوا بوو ئەبێ بخەوێ. کاتی نەبووە و خەریکی challenge ی ژیان و دەستکەوتنی ئەم حاڵەتەی کە ئێستا ئینسان کاتی هەیە و پرسیاری فەلسەفی بۆ دروست و بە دوای مانای گەورە گەورە ئەگەڕێ تووشی جۆرە لە نامۆیی بوونی کردووە و تووشی جۆرێک لە ئیغترابی کردووە بە مەعنا مارکسێکی کە ئەگەر باسی کەین بۆیە کۆمەڵێک دەردی نەفسی و سایکۆلۆژیمان هەیە و خۆمان بە کۆمەڵێک پرسیارەوە مەشغوڵ کردووە کە پرسیارە کۆنەکانی مرۆڤی کۆن نییە. باشە. لێرەوە یەینەوە سەر مەوزوعی سۆشیال میدیا عەفوەن هۆرمۆنەکان. باشە. هۆرمۆنەکان. تەبعەن مێشکی ئینسان کۆمەڵێک هۆرمۆنی تیایە. ئەم هۆرمۆنانە وەک وتم هەموومان قەرزارین. ئەم هۆرمۆنانە هەمووی هۆرمۆنی پاڵنەرن، حافزن. هۆرمۆنمان هەیە ئامادەمان ئەکا بۆ شەڕ. هۆرمۆنمان هەیە پاڵمان پێوەنێ بۆ ڕاکردن. هۆرمۆنمان هەیە پاڵمان پێوەنێ بۆ خواردن، بۆ سێکسکردن، بۆ هاوسۆزبوون. ئەم هۆرمۆنانە کە هەریەکەی ناوێکی هەیە و هەریەکەی وەزیفەیەکی هەیە، مێشک کۆنترۆڵی کردووە و ئەیڕژێ لە کاتی پێویستا بە پێی ئەو situation و پێویستیانەی کە بوونەوەر تێیەکەوێ لە ناویشیانا ئینسان. دۆپامین و ئەندرۆفین دوو هۆرمۆنن کە لە هۆرمۆنەکانی دڵخۆشی حسابن کە نەتیجەکەی دڵخۆشیە ئەگینا طبیەن پێیان ئەوترێ هۆرمۆناتی حافز کە پێوترە ئەچنە چوارچێوەی reward system ەوە ئەچنە چوارچێوەی مکافەئەوە پاداشتەوە. پاداشتەوە هۆرمۆنی پاداشت تۆ جۆرێک لە دڵخۆشی تووشە بێ کە هۆرمۆنەکە ڕژێ بۆ لەبەر ئەوەی ئەگەر ئینسان حەزی لە سێکس نەبووە کە دۆپامین پاڵی پێوەنێ بۆی بیکا یاخود کە ئەگاتە orgasm دۆپامین ئەڕژێ و ئەندرۆفین ئەڕژێ بە پێویستی نازانی بیکا بیکە کە نەیەکرد بوونەوەرەکان سێکسیان نەکردایە زاوزێیان نەکردایە نامانەوە لە ناوە چوین لە ناوە ئێمە کوڕی مناڵی دۆپامین و ئەندرۆفین ئەندرۆفین کە پاڵی پێوە ناوین باوانمان سێکس کەن و جووت ببن و زاوزێکە ڕووبات و ئێمە بمێنینەوە. باش. باشە ئێمە کوڕی کۆرتیزۆن و ئەو هۆرمۆنانەین کە ئەدریناڵین و ئەو هۆرمۆنانەن کە ئێمەیان پاڵ پێوەنا کە مەترسییەکمان بینی خشەیەکا و لە پشتی دارەکەوە ڕامان کرد و نەمانێشت حەیوانەکەی تر بمانخوا، ئەم پاڵی پێوە ناین کە هۆرمۆنی پاڵنانە بە ئێمەوە بۆی بترسین و ڕاکەین. ئێمە کە لێرەین کوڕی ئەو هۆرمۆنەین کە نەیەشت شێرەکە بمانخوا و لەناو بچین. بەڵێ وایە. هۆرمۆنی ئاکسیتۆکسین کە دایک تیایەتی زیاتر لە پیاو، و لە پیاویشا هەیە بەس لە ئافرەتا هەیە و لە ئافرەتا دەرەجەی بەرزەکەی ئەو کاتە ئەڕژێ کە شیرە بە مناڵ لەو کاتەیا کە شیرەکەی ئەیاتێ بەرزترین کاتی ڕژانێتی ئەو هۆرمۆنەیە کە دایکەکە ئەگەر دوو جوندی بێن مناڵەکەی لێ بسەنن نایان ناتێ چەقۆی پێ بێ چەقۆیان پێ ئەکا ئەو هۆرمۆنەیە کە ئەچی بەلای پڵنگێکە بەلای شێرێکە بەلای مریشکێکی حەیوانێکی ترە کە دەستبەرداری بەچکەکەی نابێ بۆیە ئەبێ بیپارێزێ. کەواتە ئێمە کوڕی دیسانەوە مناڵی ئەو هۆرمۆنین ئاکسیتۆکسینین کە ئێمەی وا لێ کرد ینی لەو زروفە بمێنینەوە survive کەین و دەستبەردارمان نەبن ڕاوانەکانمان باش هۆرمۆنەکان هەمویان وەزیفەی بایۆلۆجیان هەیە کە بنەما ئەساسیەکانی مانەوەن. باشە بەس بیستم پرسیار لەوە بکەم لە ڕابردووە ئەو هۆرمۆنانە ڕۆڵیان هەبووە لە کۆمەڵێک ڕەفتارە کە بۆ مانەوە و بۆ گەشەکردنی ئێمە گرنگ بوون هەمان ڕۆڵیان هەیە ئێستایا بوون بە جۆرێک لە حافیز بۆ ئێمە کە ئێستا گیرمان خواردووە بەدەست ئەو ڕەفتارانەوە کە بەرمە یعنی بەرمەبنای حافیزە هۆرمۆنیەکە ئەیکەین. هۆرمۆنەکان ئێمە لە ڕێی مێشکەوە لە ڕووی بەشی پێشەوەی مێشک توانیمانە هەڵیان خڵەتێنین. ئەمە یەکێکە لە subject ە مهمەکان. واتە ئێمە کاریگەرەکە ئی هی مێشکی ئێمە هی بەشی پێشەوە. ئەمە بەس لە ئینسانا هەیە. باشە. ئەم هەڵخەڵەتاندنەی ئەوم بۆ ڕوونکەرەوە عەزێت نەبێ. بەڵێ. وە بە ڕەفتاریش بە ڕەفتاری هی تازە. بە ڕەفتار بۆت ڕوونەکەمەوە. باشە. ئێمە کەوتوینەتە حاڵەتی هەڵخەڵەتاندنی. هۆرمۆنەکان. هۆرمۆنەکان لەبەرئەوەی بەشی پێشەوەی مێشک توانای فێڵکردنی هەیە لە بەشەکانی تری دواوە لەبەرئەوەی بەشی پێشەوەی مێشک توانیوێتی هۆرمۆن بە حەب بفرۆشێ دروست بکا لە صەیدەلیە داینێ. بالضبط وایە. یەعنی ئێمە هۆرمۆنەکان ئەتوانین بە دەرزی وەرگرین. وەرگرین. کەواتە کێیە ئەمەی کردووە؟ ئینسانە لە ڕێی پێشکەوتنی مێشکیەوە کە توانیوێتی سەیتەرە بکا بەسەر هۆرمۆنەکانا و حەپ و دەرمانی لێ دروست کا و تەحەکوم بە کیمیای مێشکەوە بکەین. هۆرمۆنەکان وەزیفە ئەسڵەکان ماوە و وەزیفە ئەسڵیەکان ئەمێنێ بەڵام ئێمە توانیومانە یاری بە مەبەستەکانیان بکەین بۆ نمونە لەو نمونەیەکە بۆ بێنمەوە هۆرمۆنی ئەدرناڵین و هۆرمۆنی کۆرتیزۆن کە لە ترسا بەرزە بێتەوە و لە حاڵەتی ڕووبەڕووبوونەوە لە ئەگەرەکانی مردنا بەرزە بێتەوە کاتی خۆی هەبووە وەکو wake up call wake up call وەکو ئاگادارکردنەوەیەک بۆ ئەوەی ئینسان لە مەترسیەکان ڕابکا. باشە. چی لێ ئەکات؟ عەزەڵاتەکانە تونگ ئەکاتەوە، زەڕەباتی لێیانی دڵ خێرا ئەکا و سوڕی خوێن سوڕی خوێن بەهێز ئەکا و حەرارەی لەشە بەرز ئەکاتەوە و حاڵەتێکە تووش ئەکا کە ئامادەبی بۆ ڕاکردنێکی سەریعتر. و ئەو کاتە دۆخێکی جەستەیەوە کە بشتوانی لە جێگای ئەو ئەو هی نابی ئەوە ئەبی کە ڕابکەی یانی لە حاڵەتی ئاسایە ناتوانی بەو شێوە ڕاکەی. حازرەکە بۆ ئەوەی کە بتوانێت ڕابکا. بالضبط بەڵێ. لە چی لە مارەکە لە پڵنگەکە لە شێرەکە. بەڵێ. لەم سەردەمە ئینسانی ئەم سەردەمە فیلمی ترسناکی داهێناوە horror genre ی داناوە لە فلیمە یاخود سکەتلمۆتی داناوە لە یاری ئەلعابی یاری هینا ئەچیتە دۆخی بەرزبوونەوەی ئەدرناڵین و ئەچیتە دۆخی کۆرتیزۆنەوە هەمان و مەشاعیرانە و تووشەبێ بۆوەی تووشی ئەو نەشوێ ببی و دڵنیای کە نامری. بەڵێ. بۆ بە پیشەسازیەکی گەورەی پارە پەیاکردن یارە مەترسیدارەکان لەبەر ئەوەی ئینسان بە بەشی پێشەوەی مێشکی ئەزانێ ئەچێتە ڕووبەڕووبوونەوەی مردنێک کە کۆنتڕۆڵ کراوە نامرێ. ئەتوانین بڵێین ئەمە موحاکاتە؟ Imitation ێک، واتە جۆرێک لە لاساییکردنەوەی یارییەکی جدییە لە کاتی خۆی کە ئەگەری لەناوچوونمان هەبووە بەس ئێستا دڵنیاین لەناو ناچین. لەو حاڵەتەی کە. ئەوە تەفسیرێکی زۆر من ئەمە زۆر تازەیە بۆ من ڕاستێک. لەو حاڵەتەی کە فلیمەکە زەلامەکە یەتە پێشەوە لە فلیمی سایکۆ چەقۆکەیە لەوەیە تۆ ناترسی تۆ لەویا هۆرمۆنەکە وازانێت تۆش لەویایت ئەگەرێ ئەگەری ئەوە هەیە بکوژرێی. بشکوژرێ وایە. کە دیمەنەکە تەواو بێ نەکوژراوی لە سینەماکەیتە دەرێ. ئەندرۆفین ئەڕژێ لە مێشکتا reward system ئەڵێ تۆ نەجات بوو نەمردی حاڵەتێکی زۆر زۆر خۆ خۆش بوو. لە کاس لە سکەتل مەوتەکەیتە خوارەوە نەمردویت تۆ بە بەشی پێشەوەی مێشک feeling ێکە بۆ دروستە بێ ئەڵێی من کۆنترۆڵی مردنم کردووە. کردووە. ئێستا بۆیە بۆیە ژانری horror ئەوەنە بینەری هەیە. بەڵێ. لە The Shining ی هی هی ستانلی کوبریک. بەڵێ. یانی ئێمە ئەچینە دۆخێکەوە کە بە فعلی خۆمان لەو شوێنە بینینەوە کە ئایا ئەم پیاوە ئەتوانێ بە تەورەکەوە کە جاک نیکڵسن لەو دەورە عەزیمە ئەبینێ ئەوە. من دایکم لە هەندێ جار کۆن پێش ئەوەی باوکم عەمری خوا کا کە متاسرە بوو بە لەقتەیەکی وا باوکم یەکسەر بیرە قسەی و ئافرەت درۆیە مەترسە فیلمە ئەی فیلمە یعنی ئەکەوتە ناو دۆخەوە بەڵام بەشی پێشەوەی مێشکی ئینسان لەبەرەوەی ئەو ئیحساسەی تیا ئەتوانێ فێڵ لە بەشەکی تر بکا ئێمە توانیمانە سەیتەرە بەسەر سیفاتە ئەسڵیەکانی هێنا بکەین. ئەگەر بێینەوە بۆ social media مەسەلەی یعنی لە دۆپامینە حەزەکەم شتێکی تر ڕوونکەمەوە لە هەڵخەڵەتان نەکە ینی بۆ نمونە ئەو کاتی ئێمە ڕۆژێکی درێژمان بەسەر بردووە لە ئیشکردنا کە دێینە ماڵەوە یەکسەر هەستەکەین کە پێویستمان بە موکافەئەیەکە بە پاداشتێکە یانی لەویا دۆپامین چ ڕۆڵێکی هەیە؟ بۆ نمونە دەست دەکەین بە شیرینی خواردن، مۆبایلەکە ئەگرین بە دەستەوە تا سێی شەو ناخەوین واز دەکەین کە کا ئیسراحەت ئەکەین و ئەوانە. لەویا چ ڕۆڵێکی هەیە؟ ئەوە چونکە زۆر خەڵک دەرگیری ئەوەن. کاک یاسین ئێمە باسی ئەو گەشتەمان کرد ئینسان لەگەڵ 30 تا 40 کەسا ژیاوە بۆ ماوەی مەلاین ساڵ. باشە. ئەم حاڵەتە ڕاستە ئینسانی کردوە بە سیف بوونەوەرێکی کۆمەڵایەتی بەس وای کردووە کە ئینسان لەگەڵ گروپێکی بچوکا بژی ڕانەهاتووە بۆ گروپێکی گەورەتر لەوە زیاتر. بەڵێ. ئەم حاڵەتەی کە مرۆڤایەتی زیایی کرد لە سەدەی هەژدەما کە بوو بە ملیارێک و لە دوای ملیارەکە لە خلالی سە ساڵێکی کە بوو بە دوو ئەوەنە و سێ ئەوەنە و ئەمڕۆ ئێستا هەشت دانیشتوین 8.1 بۆ 8.2 ملیارە. بەڵێ. مرۆڤ ڕانەهاتبوو حازر نەبوو بۆ ئەمە لەبەرەوەی ئەو communication ی هەتا 30 40 کەس ئەتوانێ بکا ئەسڵەن تێست کراوە مرۆڤی ئەم سەردەمە. هەر مرۆڤی ئەم سەردەمەش بە حەقیقی ناتوانێت لە 150 کەس زیاتر ڕەفیقی هەبێ. بەڵێ. بە پێی دراسەیەک کراوە لە هەندێک جامیعاتی ئەمریکی. بۆ لەبەرئەوەی تا ئێستا توانای مێشکی بۆ ناسینەوە و دروستکردنی مۆدێلی ڕەفیق، چونکە ئەبێ بە مۆدێل بتوانین لە مێشکمانا بڵێین ئەمە فڵان کەس ئەمە تەبیعەتی وایە ئەمە ئەوە کاراکتەرەکەی ئەوەیە ئەمە نوقتە زەعفی ئەوەیە ئەمە بەوە پێکەنێ ئەمە بەمە ئیزعاج ئەبێ ئەبێ هەموو برادەرێک و کەسێک کە ئەیناسین مۆدێلێکی لە مێشکمانا بۆ دروست کەین لە زیاترین حاڵەتا لە 150 کەس زیاتر ناتوانێ ئینسان بەڵام خۆی لە ئەسڵا ئینتیمای بۆ 30 40 کەس هەیە. بۆیە تا ئێستا بەقوەترین وەحدەی کۆمەڵایەتی خێڵە خێڵە و بنەماڵەیە. بەڵێ، بنەماڵە. بنەماڵە ناوکترین کۆنترین یەکەی کۆمەڵایەتیە ئێستەشی پێوە بێ هەچ ململانێ ڕووبا خەڵکە چێتەوە سەر کۆنەکەی. ئەگەر بۆم بەڵێ ویستم ئەو خاڵە باسکەم. بەڵێ ئێمە لە سەدەی 18 بە دواوە کەوتوین بەسەر ملیاراتە. واز لە سەدەی 18 بێنین باسی ئێستا بکەین کە 8.2 ملیار کەس هەیە. ئێمە ناتوانین deal لەگەڵ ئەم مەوزوعە بکەین، بەڵام چوویشینەتە ناو social media وە کە ئەم دەقەی من و تۆ قسە ئەکەین 5 ملیار و 600 ملیۆن کەس لە social media هەیە. باش. چونکە ئەم بەیانیە کە هاتم بۆ لای تۆ سەیری ڕەقەمەکەم کردەوە 5 ملیار و 600 ملیۆن کەس ئۆنلاینە. بەڵێ account یان هەیە و ئۆنلاین. بەڵێ. لە ئینتەرنێت بەکارێنن لە جیهانا. ئەم قەرەباڵغییە شتێکی زۆر زۆر تاریع و تازەیە بۆ مرۆڤ و ئەم ڕووبەرەی کە یەتە ناوی کە پێوترێ social media کە مامەڵەکردنە لەگەڵ هەزاران و مەلاین خەڵکە دۆخێکی تازەی دروست کردووە بۆ ئینسان کە هیچ کاتێک حازر نەبووە بۆ ئەم مامەڵەکردنە. ئەتوانین بڵێین دیاردەیەکی وەکو ئاگۆرۆف agoraphobia ترسان لە قەرەباڵغی بەشێکی ڕەبتی بە ئەو هینەوە هەیە کە ئێمە ما لە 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 community بچووکا مامەڵە ماکرۆسا هاتووینەتە ناو شارێکەوە کە 20 ملیۆنی تایەوە. بالضبط هەر ئێستەشی پێوە بێ یعنی ئینسان مامەڵەکردنی لەگەڵ کۆمەڵگە مامەڵەکردنێکی زۆر زۆر ئیشکالیە و تا ئێستا پێی manage ناکرێت پێی هەزم ناکرێت و تووشی دۆخێک بووە ئینسان کە ئەمە دۆخێکی زۆر زۆر تازەیە بە درێژایی یعنی بە بەراورد بە مێژووی مرۆڤایەتی ئەویش دۆخی پسانی مرۆڤە لە ژێر چاوەڕوانەکانی کۆمەڵگە لێی. کۆمەڵگە. چونکە کۆمەڵگە چاوەڕوانیەکی خستوینەتە سەر یاخود خۆمان پێمان وایە کۆمەڵگا چاوەڕوانی شتمان لێکا تووشی ئەوە ئەبین کە دەر دەرەجە ناهێنین لە مەکتەبا تووشی depression ئەبین خۆمان ئینتحارەکەین لەبەرئەوەی کۆلێژێکی باش وەرمان ناگرێ خەمی خزم و تایەفە و کەسوکار و کۆمەڵگەکەمانە چ تەوەقوعێکی لەسەر هەڵپچنیوین کۆمەڵێک دەرد هەیە کە هیچی کۆن نییە. ئەمانە هەموو شتی تازەن. هەمووی بەشێکە لە لێکەوتەکانی قەرەباڵغبوونی کۆمەڵگا. تەمەن قەرەباڵغی کۆمەڵگەش بۆ دروست بوو لە سەدەی هەژدەوە زانست دروستی کرد. بەڵێ وایە. ئەوەمان بیر نەچێت. مرۆڤایەتی هەر بە یاسای خۆی خەڵک هەموو دایکێک لە سێ مناڵ لە چوار مناڵ دانەیەکی بۆ مایەوە. دانەکەی تریشی شێری خوارد، دانەیەکی تری مەلاریا لێیە، دانەیەکی تری لە شاخەکە کەوتە خوارێ، دانەیەکی بۆ مایەوە، بەو معادلەیە مەلاین ساڵ مرۆڤایەتی تەقریبەن لە یەک هینا بووە. بەڵێ 2 ملیۆن 3 ملیۆن ئینسانێ تێنە لە شوێنێکی لە زراعەیە کە دانیشت و لە دوایی شاک خانووی دروست کرد لە سووریا کە ئێستا بە پێی ئارکۆلۆجیای تازە لە سووریا یەکەم خانوو دروست کراوە لە وەکو گوند. دوایەوە کە خانووی دروست کرد چەند تەقریبەن 8000 ساڵێ پێش ئێستا و دوای ئەوەی تر شارستانیەت دروست بوو ئەنجا لە دوایە لە سەدەی هەژدەیا کە دەرمان و ئەوە دۆزرایەوە ئێستەشی پێوە بێ خەونی نەمردن دروست بووە ئێستا بەڵێ وایە. خەونی پیر نەبوون دروست بەڵێ وایە. وە زانست خەریکە بەشێکی ئیمکانەتەکەی خستۆتە چرچ نەبوونی پێست و پێست و بێگومان cosmetic surgery و ئەوە. هینەکانەوە مەبەستم چییە ئەم قەرەباڵغ بوونەش تازەیە. مرۆڤ حازر نەبوو بۆ ئەم قەرەباڵغیە deal لەگەڵ مەلاین و ئەوە بکات و قەرەباڵغیە بکات. باش ئەی هین 5000 friend ی هی فەیسبوک بۆ نمونە گەر تەماشا بکەین و لەگەڵ ئەو هەموو followers ەیە ئەگەر پەیوەستی بکەینەوە بە ئەو ڕەگە کۆنەمان لە ژیانمان لە ناو گروپی 40 کەسی و ئەوەی کە توانای 150 یعنی ئەمە ئینسانی تووشی چ جۆرێک لە خوو لە ڕەفتاری تازە کرد و تا چەنیش ڕەبتی بە نەخۆشیەکانی ئینسانەوە هەیە بۆ نمونە ئەوانی کە زۆر followers یان هەیە یا هینن بەشێکی زۆریان پەشیمان من دوێنێ ینی مقابلێکی دینزل واشنتنم بینی هەموو نەسیحەتەکەی لەم سەر بۆ سەر بڵێ واز لە social media بێنن بڕۆنە دەرەوە ژیان بژین و ئەم ئەمانە تا چەند ینی لە ڕووی زانستیەوە تەفسیریان هەیە. کاک یاسین لە ڕووی زانستیەوە فەیسبوک. شەریکەی مێتا و سۆشیال میدیاکانی تر لەسەر ئالگۆریتمێک ئیشەکەن کە لەسەر دوو ئالگۆریتم ئیشەکەن. بەڵێ. ئەمە نوقتەیەکی زۆر موهیمە. دانەیەکیان حسابی واکەن تۆ interest ت بۆچی هەیە، لەسەر چ ڤیدیۆیەک ئەمێنیتەوە و چ ڤیدیۆیەک لایک ئەکەی و چ ڤیدیۆیەک share ئەکەی و comment لە چ ڤیدیۆیەکەی ئەوە پێی وترێ interest. چ بابەتێک interest ەکەی بەو لۆگاریتمە ئەو بابەتەو بۆ ێنێتە پێشێ کە تۆ interest هەیە. ئەمە یەکەم. لۆگاریتمی دووەمی چی لەو چوارچێوی interest ەی تۆیا هەیە ئەگەر زۆرترین لایک و comment و activity لەسەر بێ ئەوە ئەهێنێتە یەکەم دانە لە لیستەکەتا. بەڵێ pin ی ئەکا. ئەم دوو لۆگاریتمە لۆگاریتمی محاکاتی هۆرمۆناتە. بەڵێ. چۆن؟ مرۆڤ لە جەماعەیا لە گروپا هەست بە ئەمانەکا. ئینتیمای بۆ گروپێک هەیە کە لە خۆی بچن و زمانی ئەو قسە بکەن و بەرژەوەندی هاوبەشی لەگەڵ ئەو گروپە هەیە کە شتی common و هاوبەشی لەگەڵیا هەیە. باشە. باشە کە ئەچیتە ناو فەیسبوکەکەتەوە تۆ زەلامێکی ئیسلامیت و زەلامێکی بڕوات وایە زەوی تەختە وەکو لاپەڕەی کتێبێک و خەڵک نەچوەتە سەر مانگ و دەوڵەتی خەلافەی ئیسلامی ماوەیەکی کێتەوە سەر حوکم و و ئیسرائیل دۆڕاوە بەرامبەر بە فەڵەستین و فەڵەستین لەم شەڕە بردۆتیەوە و یەحیا سێنواریش لە ڕیزی پێشەوەی بەهەشتە بڕات بەم حکایەتە هەیە با بڵێن باشە کە تۆ نەوعی interest ەکەت لەسەر بنەمای مانەوەت لەسەر ڤیدیۆ و لایک و comment و share ەکان بەم ئیتجاهە ڕۆشتبێ ئەو لۆگاریتمە ئەمەت بۆ ێنێتە پێشێ و هەموو ئەو ڤیدیۆیانە بۆ ێنێتە پێشێ کە مانگ زەوی تەختە و مانگیش نەچوونەتە سەری. بەڵێ بەڵێ. ئەم حاڵەتە جۆرێک لە مورتاحی بۆ دروست دەکا هەموو ڤیدیۆیەک کە ئەیبینی بڕێکی کەم لە دۆپامینە لە مێشکا ڕژێ ئەڕژێ. و نەوعێ لە ئەندرۆفین و نەوعێ لە ئۆکسیتۆکسین بۆ دروست ئەبێ کە مرتاحی بەوە ئەبێ ئەبێ بە comfort zone ە ئەو page ە. بەڵێ. لەسەر ئەساسی ئەوە ئەو شتانە بۆیەتە پێشێ و تێڕوانینێکە بۆ دروست ئەبێ کە دنیا بەو شێوەیە کە تۆ ئەتەوێ. ئەم حاڵەتە شتێکی زۆر ترسناکترە بۆ دروست ئەکا ئەویش ئەوەیە پێت وایە ئەوەی کە لەم بەشە نییە سەرگەردانە. واتە جۆرێک لە truth، لە حەقیقەتێ بۆ دروست بۆ بۆشت تۆخ ئەکاتەوە، trace ی ئەکا یانی. بۆشت تۆخ ئەکاتەوە. بەڵێ. لە میانمار ساڵی 2010 بۆ یەکەمین جار کە فەیسبووک هات و بۆ یەکەمین جار کە شەریکەی اتصالاتی میانمار ئەنتەرنێتی خستە کار و یەکەم social media فەیسبووک بوو، کابرایەکی بوزی ڤیدیۆیەکی بڵاو کردەوە، ڤیدیۆکە ڕاستیشی تیا نەبوو، سەردەمەکەی و کاتەکەی وان ڤیدیۆی بڵاو بۆوە پەیوەندی بە زوڵمێکەوە بوو بە حساب ئیسلامەکان کردویانە. ئەو ڤیدیۆیە وای کرد خەڵکێکی زۆری دژە ئیسلامەکان ئەو ڤیدیۆیە ببینن و خەڵکێکی زۆر دنیایان لێ بێ بە ئەو ڤیدیۆیە و لە چوارچێوەی ئەو comfort zone ەیە کە ئەو ڤیدیۆیان تیابینی نەوعێک لە ڕق و لە توڕەییان بۆ دروست بوو کە بووە مایەی شەڕێکی گەورەی تایفی و شەڕێکی گەورەی دینی لە میانمار کە هەزاران کەسی تیا کوژرا. ئێمە ئەم کڵاو ڕۆژنانەی کە social media بۆمان دروست دەکا و بۆمان دیزاین ئەکا و سوچێکمانەیاتی تێمانەگەیەنێ کە ئەمە هەموو دنیا ڕاستیەکەی تۆیە، حاڵەتێکمان تووشەکا کە لەسەر بیروباوەڕەکانی خۆمان تۆخەبینەوە و خەڵکمان لا سەرگەردانە بێ و پێشمان وایە ئەوەی خۆمان ڕاستە و نەوعێک لە نەژادپەرستی و عونسوریەت و تەسکبینیمان بۆ دروست دروستە بێ. بێگومان. باشە بێمە سەر دیاردەیەکی تر کە بۆ من جێی سەرنجە یانی کاک توانا یانی پێشتر دیقەتی ئەوم نەبوو بەس ئێستا زۆر ورد دیقەتی ئەم یانی جنێو فرۆشی و تەشهیرکردن بە یەکتر یانی جاران بۆ نمونە ڕەنگە بەس بە کەسێک بۆ نمونە بە نووسەرێکی عەلمانی بکرایە ئێستا مەلای سەلەفی دێت مەلای ئیسلامی دێ مەلای بێلایەن دێت ڕۆشنبیر دێت گۆرانی بێژ دێت هەر هەمی سەیرەکە یعنی شتێکی بەسیط دێت یەکسەر لە خوارەوە دەزەکا بەجنێو ئەمە تا چەند ڕەبتی یعنی لە ڕووی ڕەفتاریەوە ئەم نازانم ئایا social media ی دەروی بەڕاستیم social media ی دەروی کوردی و ئەوانم نەبینیوی عەرەبی تا ئەندازەیەک بینیومە عەرەبیش تا ئەندازەیەک لە ئێمە ئەچن یعنی یعنی تا چەند ڕەبتی بە جینەتیک و ئەو ڕەفتارە کۆنانەی پێشوومانەوە هەیە و تا چەندیش تازەیە حەزەکەم ئەوە ڕوونکردنەوەم بەیتێ لەسەر ئەوە. کاک یاسین مەوزوعی جنێو ئێمە گەر دیقەت بەی لە بەشی یەکەما باسی ئەومان کردمان دوو کۆد هەیە ئینسانە با بەڕێوە کۆدێکیان کلتوریە بەڵێ. فێرە بین لە لەناو ماڵی خۆمانا و دایک و باوکمان و لە پەیوەندیمانا بە مەکتەب و بە مزگەوت و بە گەڕەک و بە ئەو ڕۆشنبیرێ باوەی کە پیا پەروەردە بین و ئەو گەشتە. تەربیەت پەروەردەیی کە پیاوی نەدەرێ لەگەڵ ئەو سیفاتە بۆمایە و جینەتیکانەی کە هەڵمان گرتووە. باشە. ئەم دوو شتە لێکەیت و ئەو هەوێری لێ دروست ئەبێ کە ئێمەین. ئێمەین، ڕاستە. باشە. جنێو میکسێکە لە بەینی دوو کۆد، کۆدی کلتوری و کۆدی جینی. باشە. جینەکەی بە خێرایی باس کەین، جنێو بە پێی دراساتی بایۆلۆجیای پەرەسەندن نەوعێکە لە دەربڕینی تووڕەیی. و توڕەیی لە هەموو بوونەوەرەکانا هەیە بە شێوازی دەنگ و بە شێوازی ڕەفتار و جنێو لە ئینسانە ئەدڤانسترە لە بەروی ڕەبتە بێ بە زمان زمانە و زمان کە تاکە شتێکە لە ئینسانە قسەکردن پەرەی سەنووە چونکە حەیوانات زمانی هەیە بە شێوازی خۆی بە شێوازی دەنگی و بۆدی لانگویج بەڵام هی ئینسان فەرقەکەی ئەوەیە قسەکردنە و جینێکی پێشکەوتووە لە 50 هەزار ساڵی ڕابردووە کە توانای قسەکردنی هەیە و ژێکانی دەنگی کراوەتەوە و ڤۆیس بۆکسێکی بۆ دروست بووە لە قورگیا کە توانای تەحەکومکردنی هەیە بە شێوازەکانی دەنگەوە باش ئەتوانێت دەنگی جیاواز جیاواز دروست کە. ئەمە وای کردووە ئینسان لە دەربڕینی توڕەییە جیاواز لە حەیواناتی تر دەنگەکە بار بکا بە مانایەکی زیاتر لە توڕەیەکە کە جنێوە و نەوعی جنێوەکەش ئیبداعی تیا بکا. بەڵێ. ئەمە جان بە بایۆلۆجیەکەیەتی کە دەربڕینی هەڵوێستێکی توڕانەیە. بەڵام کۆدە کلتوریەکەی لەوە چێ تۆ باشتر بیزانی لە من بەڵێ مەسەلەن شتێک ئەبێ بە ترێند کلتورێک باوێتی هێزێکی سیاسی پشتیوانی کلتورێکەکە میدیایەک بوستی کلتورێکەکە کە جنێوانە نەبوونی یاسایەک وا کاکە خەڵک ئیسراحەتر جنێو بە یعنی ئەوان ئەچێتە چوارچێوەی کۆدە کولتوریەکەیەوە کە لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی کە ئەگۆڕێ. تەواوە گیانەکەم ئەگەر لەسەر هین قسە بکەین لەسەر دیاردەکانی وەکو نەخۆشیە دەروونیەکان کە ئابا شیزۆفرینیا چوزانم هەرێکێکی تر لەوانە و دیاردەکانی وەکو ئالوودە بوون یانی سا مرۆڤی ئێستا یانی ئەنواع ئەشکاڵ ئالوودەبوونی هەیە، ئالوودەبوونی بە دیجیتاڵ و بە شاشەوە، ئالوودەبوونی بە مادە هۆشبەرەکانەوە، ئالوودەبوونی بە بە سێکسەوە، چوزانم ئالوودەبوونی بە هەر شتێکی دیکەی کە ئەیگری. لە ڕوانگەی زانستەوە ئەم ڕەفتارانە ڕەگەکان چەندیان ڕەبتی بە کۆدە جینەتیکیەکەوەیە و چەندیان ڕەبتی بە کۆدە کولتووریەکەوە هەیە؟ هەندێک دراسات هەیە کە بەشێ لە مشکلەکانی مرۆڤ کۆنە، بەشێ لە نەخۆشەکانی ئێستا مەسەلەن هەندێک لە نەخۆشە سایکۆلۆژیەکان هەندێک ئیشارە دۆزراوەتەوە لە هەندێک دەقا لە دەقی سۆمەری لە دەقی فرعونی کە هەندێک نەخۆشی هەبووە 6 هەزار ساڵ پێش ئێستش شتی سایکۆلۆژی بەڵێ جنون زۆر زۆر کۆنە شێتی و بەشێ لە ئیزتڕابە سایکۆلۆژیەکان شێوانە سایکۆلۆژیەکان زۆر کۆنن بەڵام بەشێکی تازەیە یعنی ئەوانەی کە تازەن مەسەلەن نوع لە وەسواسەکان وەسواسی قەهری و وەسواسی معەمەم و کۆمەڵێک ناوە من بە عەرەبی زیاتری زانم بەڵێ بەشێکیان تازەن بەشە لە کەئابە ڤێرژنێکی تازەیە، نۆعێ لە دیپرێشن هەیە تازەیە، نۆعێکی هەیە کۆنە. ئەکەوێتە سەر ئەوانی تر بابەتی تۆزێک پزیشکییە کە چ بەشێکی چ جوزئێکی کۆنە و چ جوزئێکی تازەیە. هەندێکی تایەتی متوربەیە، یانی بەشێکی تازەی پێوە ڕەبت بووە. بۆ نموونە ئینتیحار. ئینتیحار لە هەندێ نوسوسی فیرعەونی و سۆمەری ئەوانە ئیشارەتی تایە کە کۆنە. ڕاستە. بەڵام ڕێژەکانی زۆربوونی و سەبەبەکانی زیایی کردووە لە شارستانێتی هاوچەرخا و لە سەدەی بیستا بە تەواتی زیایی کردووە سەدەی 20 بە ئیمتیاز سەدەی ئینتیحارە لەبەرەوەی سەدەی چۆنەڵی تێکشکانی حیکایەتە گەورەکانە ئەو سەدەیە کە مرۆڤ چونکە مرۆڤی کۆن لەناو حیکایەتەکە ژیاوە ئێستا لەم سەردەمەیە مرۆڤ حیکایەتەکانی تری لەبەر چاو کەوت و تێگەیشت کە بوونەوەری هەڵبژێردراو نییە و زەوی ناوەڕاستی کەون نییە و کەون لەبەر خاتری ئەو دروست نەکراوە و حەیواناتەکان و نەباتەکان شەر نییە لە خزمەتی ئەوا بن ئەوانیش ئازاریان هەیە و ئەوانیش ژیانیان هەیە و ئەم تێکشکانی ئەم ئایدۆلۆژیا گەورانە وای کردووە ئێستا مرۆڤ لە دەرەوەی حکایەتە گەورەکان بژی بۆ منە ئینتحار زۆرترە ئەمە هەندە نوع ئینتحارمانەیە لە یابان لە هیچ شوێنێکی تر نییە لە یابان زاهیرەیەکی کە هەیە ڕاکردنێک هەیە لە ئیشکردن ڕاکردنێک هەیە لە کۆمەڵگەی یابانی و لە ئینزیباتی ژیانی یابان. کە مستەڵەحەکەیم بیرچەوە بە یابانی بریتییە لە خۆونکردنی مرۆڤ بە شێوەیە کە هەتا هەتا نادۆزرێتەوە بەبێ ئەوەی خۆی کوشتبێ یعنی ئەدرەسی خۆی گۆڕێ ئەچێتە وڵاتێکی ئەچێتە شارێکی تر و هەویەکی تر و شوناسێکی تر دەرێنێ بەبێ ئەوەی یعنی کەس بزانێت چی لات و لەو community ە نامێنێ کە تیای بووە. ئەمە دیاردەیە کە بەس لە یابان هەیە بۆ نمونە لەبەر ئەوەی خەڵک لە ژێر جەبری ئیشکردن و ئینزیباتی ژیانی ڕەئسمالی ئەوانە ڕاکا. مەبەستم چییە بەشێ لە شتەکان تازەیە بەڵام بنەمای کۆنی هەیە. ئەگەر ئێمە بێینەوە سەر مەوزوعی social media پەیوەستی کەنەوە بۆ مەوزوعە. باشە. ئێمە دەردێکی کەمان هەیە لە social media یە دەردی تەماشاکردنی ئەستێرەکان کە سەیری خەڵکی famous و خەڵکی ئەستێرە ئەکەین. بەڵێ. مرۆڤی کۆن لەبەرئەوەی لەگەڵ گروپێکی بچوکی خەڵکا ڕاهاتووە خۆی بەراورد کردووە بە ئەندامانی ئەو گروپە بچوکەی خۆی، بەڵام ئێمە ئێستا ئەگەڕێین لە 5.6 ملیار کەسا خۆمان بەراورد دەکەین کە لە social media هەیە لەگەڵ 8.2 ملیار کەسا خۆمان بەراورد دەکەین کە لە social media هەیە. ینی لەبەر ئەوە دەرەجەی gap ەکە، بۆشایەکە لە بەینی ئێمە و دانەیەکی هەڵکەوتوو لە هەشت ملیارە ئەمەنە زۆرە کە تووشی depression ئەبم من نەجاحەتی زەلامێک ئەبینم، کە جوانی زەلامێک ئەبینم، کە قۆزێتی کەسێک ئەبینم. ئەم حاڵەتە نەوعێ لە بەراوردکاری دروست کردووە کە هیچ کاتێک مرۆڤ ئەم بەراوردکاری لە بەردەما نەبووە. یعنی من بۆ نمونە channel ێکی یوتیوبم هەیە، ئەم channel ی یوتیوبم کە بەراوردێکم بە مستەر بیست بیست بەڵێ ئەمەی ئەمریکا بەڵێ کە خاوەنی یەک ملیار دۆلارە بەڵێ و خاوەنی نیو ملیار subscribe ە سەب بەڵێ وایە بێ ئومێد دەبم لەوەی خۆم ڕاستە بەڵام ئەگەر وەکو جارانی کۆن خۆم بەراورد کردایە بە خزمەکانم و ماڵی خۆمانوانە عەیبی نییە channel ەکە ڕێک پێکە بێگومان تووشی ئەو disappointment ە نابم ئەو بێ ئومێدیە نابم. ئێمە ئێستا کە خۆمان بەراورد دەکەین لەسەر مستەوایەکی لە ڕووی ماتماتیکیەوە بە ژمارەیەکی زۆری خەڵک خۆمان بەراورد دەکەین بۆیە تووشی ئەو جۆرە لە depression ە بین دووهەم کابرا famous ە شتەکانی خۆی دانێ جلوبەرگی خۆی دانێ خۆی داناوە پۆستی خۆیەکە لە باشترین حاڵەتی خۆیان کە قۆسترین کاتێتی خواردنێکی خۆش لە بەردەمایە جوانترین جلێتی لە جوانترین شوێنە ئێمە ئەمە بینین و پۆستەکانی ئەمە بینین کە سەیری پۆستەکانی بکەی سەیرەکەی لە هەفتەیەکە چوار پۆستی کردو هەرێکی لێک یەک لە یەک خۆشتر و جوانترە بەڵام ئەمە هەموو کاتەکانی ئەو نییە بەس من هەم لێم بۆ بە هەموو کاتەکانی یعنی جوان ئەمە نقطەیەکی زۆر سایکۆلۆژی هەیە ڕاست ینی پێم وایە دایم واژی بەس ئەمە لەحزە هەرە باشانە ئەمە ڕەنگی حەمامەکەیەتی هەموو کاتێکی نییە وانە بەڵام من خراپترین حاڵەتی خۆم کە دایمیەکەی خۆمە بەراورد دەکەم بە باشترین حاڵەتی ئەو کە کروێتی بە پۆست ئەمە تەسیرێکی سایکۆلۆژی هەیە حاڵەتێکی دروست کردووە هەمومان تەمەنیای تەمەنیاتی ئەوە ئەکەین کە وەکو ئەوانە بژین کە famous ن و کە ئەوە کاریگەری لەسەر هۆرمۆنەکانمان کاریگەری لەسەر سایکۆلۆژیمان یانی ڕژێنەکان سا بۆ نمونە کۆرتیزۆل یەکێکە لەو هینانەی کە تۆ یعنی بۆ نمونە کە ڤیددیوەک ئەبینی بۆ نمونە ئێستا هەمومان ینی بۆ نمونە و لەو دۆخی کە لە حەلەپێ بۆ نمونە ینی ڕەنگە کە ئەیبینین هەموو ئەو هۆرمۆنانەمان بڕژێ لە بەروی بیرەکەین ڕۆژ لە ڕۆژان ئێمە ژوامان لێبێ ئەوانە ینی جاران بۆ نمونە تۆ بەم متابعەکردنی هەواڵی دنیا نەتەزانی لە دنیا چی ڕۆیا و چی ڕوونایە و ئەوانە بۆیە ئێستا ئەکرێت یانی ئێمە لە ڕێگەی social media و دیسانەوە دۆخە دەروونیەکەمان بەردەوام گۆڕان بەسەر هۆرمۆنەکانمان. باسی ئەومان کرد وتمان مرۆڤی کۆن نەیتوانیوە زۆر ئاوڕیش بۆ کۆن باتەوە نۆستالجی نەبووە کەرەسەکانی لە بەردەما نەبووە من فەیسبوک هەموو ڕۆژێ وازم لێ نایەنێ ئەڵێ 15 ساڵ پێش ئێستا ئاوا بووی ڕەسمی خۆتە پێ پیشاناتەوە پێو ناخۆشە کە چیتەتە تەمەنەوە بۆ نمونە ڕاست خەڵکێکە وێنەی باوکم بۆ ێنێتە پێشێ باوکم کۆچی دوایی کردووە برادێکە بۆ ێنێت کە لە ژیانە نەماوە باش یعنی ئەمە ئەمە شتێکە لەگەڵی ڕانەهاتوین ئێمە ئەمە تازەیە ڕاستی تۆ لەبەردەم کەرەسەیەکای کە نایەڵێ لە خۆت ڕابخی باش و زەمەنە ئێنێتەوە بەردەم باش ئێمە ئێمە بەشێکی کەمان ماوە حەزەکەم کۆتای ئەم بەرنامەیە تۆزێ بینەوە بناو فەلسەفە یعنی واز واز لە زانست بێنینوانە مرۆڤ بۆ ماوەیەکی زۆر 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 لەسەر ڕیتمێک لە ژیان ڕاهاتووە، بۆ نموونە سەعاتی بایۆلۆجی لە ئێمەیە، هەزاران ساڵیش تۆ تا ئەم سەعاتە بایۆلۆجیە لە ئێمەیا دروست بووە، لە دوای دنیا تاریک بوون وردە وردە خمولێک تووشمان ئەبێ، وردە وردە ئەکوژێینەوە، ئەخەوین لەگەڵ یەکەم تیشکی لەگەڵ یەکەم ڕووناکی تیشکی خۆریش نان، لەگەڵ یەکەم ڕووناکی هەستاوین لە چالاکیا بووین، بەس ئێستا هەموو کەرەستەکان. یانی بە ڕووناکی، بە کارەبا، بە social media، بە بوونی ئینتەر. Entertainment و کات بەسەربردن، بوونی کتێب، یانی هەموو ئەمانە ئێمە شتەکەمان عەکس کردۆتەوە. ئینجا پرسیارەکەم لەوەیە ئایا ئێمە جۆرێک لە جۆرەکان واژوانە نەبووینەتەوە کاک توانا، یانی ئێمە دەقمان گرتووە لە هەزاران ساڵ دەقمان گرتووە لەسەر وێنەیەک بەس ئێستا ڕێک پێچەوانەی ئەو وێنە ڕەفتارەکەی. پێت وایە ئەمە ئەم ئەمە ئێستا ڕوویاوە و تا چەندیش کاریگەری لەسەر ژیان و quality ژیان و خۆشگوزەرانی و بەختەوەریمان هەیە؟ کاریگەریەکی زۆری هەیە. نە ببورە لەگەڵ ئەم وێنەی منای. لەگەڵتام لەگەڵتام بەتەواوەتی لەگەڵتام نەوعێک لە دڵەڕاوکێ هەیە کە پێوترێ دڵەڕاوکێی نوێ کە ئینسان تووشی بووە کە پێشتر لە هیچ سەردەمێکا تۆمار نەکراوە ئەم دڵەڕاوکێیە. باشە. دڵەڕاوکێی مرۆڤی ئەم سەردەمەیە لەسەر داهاتووی خۆی. دڵەڕاوکێیەتی لەسەر مەوزوعی کەمخەوی، دڵەڕاوکێیەتی لەسەر مەوزوعی هاوسەنگی هۆرمۆنەکانی، بەشێکە بەشە لە لێکەوتە سایکۆلۆجی و بایۆلۆجیەکانی جسمی ئینسان هەمووی پەیوەندی بەم پێشهاتانەوەیە کە باست کرد. بەڵێ. یانی کە مرۆڤ ئێستا خۆی شەو دروستەکا و خۆی ڕۆژ دروستەکا، پەردە دانێی ماڵەکەت ئەکا بە شەو گڵۆپ ئەکەیتەوە ماڵەکەت ڕووناکە کە ئەمە هەمووی سەد ساڵە ئەم شتە داهاتووە. بەڵێ. لە هەندێک شوێنا کەمتریشە. ڕاستە. کە ئەمە کە ئێمە ئێمە هەر تازەترین شت هەتا سەردەمی مڕایقیشمان تەلفزیۆن سەعات دوانزە تەواوە بوو. بەڵێ. ئێستا هەموو شتێ 24 سەعات هەیە. 24 سەعات. و یەک کەناڵ نییە هەزاران کەناڵ هەیە و هەزاران ڕێگە هەیە بۆی کە تۆ نەخەویت و زەمەنمان تێکەڵ بۆ سەعاتە بایۆلۆجیەکەمان هەڵخەڵەتاوە. بەڵێ. بە هۆسی خۆمان دەستکاریەکەین. دەستکاریەکەین هەڵێخەڵەتین ئەمە ڕەنگە دەیان هەزار ساڵی تر یا هەزاران ساڵی تر هەندێک سیفاتی تازەمان بۆ دروستکە چونکە هەندێک کۆدی سەقافی تازەی بۆ دروست کردوین بەڵام هەتاوەکو ئەبێ بە سیفاتی جینی و جێی خۆی ئەگرێت و تووشی stable مانەکە یەک دنیا لێکەوتەی تری. تەسەوری adaptation ەکەی لەگەڵیا؟ بەپێی یاسای بایۆلۆجیای تەتەوری هەموو شتە لە گۆڕانایە قابیلە. ئەتوانین adaptation ی بکەین. بەڵێ بەڵام لە بەسەر. بەڵام ئەبێ هین کەین ئەبێ فەترەیەک لە موعانات و لە فەترەی ئینتیقالی بەڕێ بکەین هەتاکوو لەگەڵ ئەم ئەم دنیا تازەیە ڕادێین. بەڵێ بیریشمان نەچێ خۆی مرۆڤ و بوونەوەرەکانیش بە درێژایی ژیان و قۆناغەکانی ژیانیان challenge و مەشاکلیان هەبووە. نوعی مەشاکلەکان وردە وردە گۆڕانی بەسەر جینا تۆ ناتوانانی قۆناغێکە دەستکەوێت کە لە خەم بڕەخسێ مشکلەکان. بێگومان. بەڵام لەسەر مەبحەسە فەلسەفەکەی کە باسی کرد کە فەلسەفە قاچێکی لەسەر با بڵێن ئەنتۆلۆژیایە و قاچێکیشی لەسەر فەلسەفەی ئەخلاقە و قاچێکیشی لەسەر ئەپستمۆلۆژیایە کە فەلسەفەی مەعریفەیە. ئێستا تەقریبەن مەبحەسە ئەنتۆلۆژیەکەی زۆر باز ناکرێ و زۆر ئەهمیەتی نەماوە لەبەروی عیلم ئیشی تیا هاتۆتە سەرەوەی کە شتەکان بۆ هەیە و چۆن دروست بووە و چی لێت و چۆن ئیشەکە. مەبحەسە ئەخلاقیەکەی گۆڕانکاری زۆر زۆر بەسەرایەت و زۆری بەسەرا هاتووە کە ئەخلاق چییە؟ یانی ئەو مناقەشاتانەی کانت خەریکی بوو یا کاتی خۆی ئەفلاتون خەریکی بووە لەسەر ئەخلاق زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە. ئێستا ئێمە هاتوونەتە شوێنێکەوە AI هەیە مناقەشەکە بۆ بە مناقەشەیەکی ئەخلاقی بەتەواوەتی جیاواز لە مناقەشە کۆنەکان. باش. ئێستا ئەخلاقی ئەوە هەیە شەریکەی تێسلا ئەو سەیارەی کە دروستێکە کە سایەقی نییە ئایا ئەگەر تووشی حادسەیە ببێ نەفەرەکانی بپارێزێ یا هاوڵاتیەکانی دەرەوە کە خۆی لێنەیە. ئەمە مناقەشەیەکی زۆر زۆر تازە ینی مناقەشەیەوە هاتوو ئەگەر حادیسێکی کرد کێ بەرپرسە لێی؟ ئەخلاقی کێ بەر ئەو ڕۆبۆتەی کە ئێستا دروست دەکرێ مناقەشەیەوە هەیە ئایا وا دیزاین کرێ کە عەبدێکی تری تەکنەلۆژی بێ وەکو عبودیەتی کۆن کە هەرچیە کە پێوە بە قسە و بکە ئەمەش دیسانەوە مناقەشەی ئەخلاقە کە ئایا ئەمە جارێکی کە عبودیەت دروست دەکەینەوە بۆیە زانست هەموو شتەکان بەدوای خۆیان ڕاکێشێ و ڕایکێشاوە. شاوە بە دڵنیاییەوە. باشە بەم پرسە ئەچینەوە بۆ مناقەشەیەکی کۆنی تازە کە لە سەردەمی لە سەرەتای ئیسلاما موعتەزیلەکان زۆر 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 بە وردی قسەیان لەسەر کرد. ڕەفتارەکانی ئێمە ڕەفتاری 100% خۆکردی ئێمەن کە ئێمە دەسەڵاتمان بەسەریانا هەیە یاخود ڕەفتاری لە دەرەوە ئێمە هینەکەین. یانی جاران مناقەشەکە لەسەرەوە بوو کە ئایا فعل فعل، کردە، ئاکشنی ئینسان، ئاکتی ئینسان، خوا لێی بەرپرسە یا مرۆڤ لێی بەرپرسە؟ بەڵێ. تەقلیدیەکان ئەیانوت خوا لێی بەرپرسە. موعتەزیلەکان وتیان گەر خوا لێی بەرپرسە کەواتە کە کەسێک ئەکوژێ هین نییە. هینێکی خۆتە زانی یانی dilemma یەکی گەورەیان دروست کردووە ئەوە. باشە دوایی تەبعەن مناقەشەیە لەبەر موعتەزیلەکان سەرکوت کران و ئەوە، بەڵام ئێستا مناقەشەکە بە نەوعێکی ترە. ئەگەر بایۆلۆجیە، ئەگەر هۆرمۆنەکان، ئەگەر دەمارەکان، سیستمی دەماری ئێمە، ئەگەر مێشک بەرپرسە لە کردەوەکانمان، کەواتە کێ هینە؟ ئایا، ئینجا پرسیارەکە بە هەموو ئەمەم وت بۆی پرسیارەکە دروست کەم، پرسیارەکە ئەوەیە. کردەوەکانی ئێمە نەستەکی و بایەلۆجی و فسیۆلۆجین یاخود نیوە بایەلۆجی و فسیۆلۆجی و ئەوە بەشێکیان ڕەبتیان بە هۆشی ئێمە هەیە لەمڕۆ ئەو مناقەشەیە چۆنە ئێستا؟ بەشی ئەخیریانتە نیوە یعنی نیوەش نا بایەلۆجەکە بەهێزترە باشە میکسە. کاک یاسین ئەو مناقەشەی ئینسان مسەیەرە مخەیەرە ئایا شتەکان بەدەست خۆیەتی یاخود بۆی نەخشە ڕێگەیەک هەیە لەسەری ڕوا بۆی دانراوە ئیتر ئایا دەسەڵاتێکی خواوەندی بێ یان نا ئەو مناقەشەیە مناقەشەیەکی کۆنە بەڵام لە دوای FMRI و لە دوای neurology و لە دوای ئەم عیلمە تازانەی کە لەم چەند ساڵەی لەم دە بیستی ساڵەی ئەخیرا دەرچووە ئەو مناقەشەیە لە مەجمەعی عیلمیە حەل بووە بەڵێ. کە مرۆڤ بەشێکی زۆری هەڵسوکەوت و سیفات و بیرکردنەوەکانی لە ژێر جەبری بۆماوەییە بۆ ماوە و لە ژێر جەبری نەستەکیە یانی لا شعوریە بەڵێ. بەڵێ لەبەرئەوەی بە سەبەبێکی زۆر بەسیت من و تۆ ئێستا کە دانیشتوین باڵامان سیفاتی جەسەدیمان سکیڵەکانمان. نەخۆشیە بۆماوەیەکانمان. بەڵێ. کە ئایا باوکمان چ نەخۆشیەکی هەبووە، قژمان، زور ڕووتانەوەی یاخود نەڕووتانەوەی زوو سەر سپی ببوونمان، سەر سپی نەبوونمان، دەنگمان، بەشێ لە سیفاتەکانی تری جینیمان لە نەخۆشی و لە ئیستعدادیە جینیەکانمانەوە هەمووی بە وراسی بۆمان هاتووە بە بێ ئاگامان لێ بێت. باش. ئەمە بەشێکی. باش. بەشێکی تری دایک و باوکمان کە پێکەوە سێکسیان کردووە و جووت بوون لە کوردستان ئەم شتەیان کردووە و ئێمە لە دایک بووین بەشێکین لە قەدەری کوردبوون و لە خەڵکی سلێمانین و خۆمان هەڵمان نەبژاردبوو کە لەم بیئەیە گەورە بووین کە ئەمە بیئەیەکە تێکەڵێکە لە بیئەیەکی شاخاوی و چوار وەرزی تیایە و تایبەتمەندیی خۆی هەیە و بەهۆیەوە زروفێکی سیاسی هەیە و زروفێکی اقتصادی هەیە و سەختییەکی خۆی هەیە و کۆمەڵێک قەدەری تری تیایە. بەڵێ وایە. خۆمان هەڵمان نەبژارد. هۆرمۆنەکانی تری جیناتمان کە بەبێ مناقەشە لە هەموومانا هەیە کە ناچارمانەکار توڕە بین، حەزمان لە خواردنە، حەزمان لە سێکسە، ڕائەکەین، ئەترسین، دڵمان خۆشە بێ، ئەگرین، هەموو ئەمانە تەحەکوممان پێوەکا لە ژیانی ڕۆژانەمانا و ناچارمانەکا هەندێ شت بکەین هیچی بەدەست خۆمان نییە. بەڵێ. ئەمێنێتە سەر کۆمەڵێک کۆدی کولتووری. کۆدە کولتووریەکان کە بە حسابی ئینسان خۆیەتی، لە کۆدە کولتووریەکانیشا دوو کۆڵۆم هەیە. بەشێکی کۆدە کولتووریەکان بەدەست خۆمان نییە کە لە دایک بووین لەبەری دایک و باوکمان ئیسلام بوون بەبێ مناقەشە لە ناو حەوزی دینی ئیسلاما لە دایک بووین مسلمانین بە زمانە قساکەین کە مفرەدەکانی زمانی کوردی هەڵگری نەوعێکە لە فەرهەنگ و کللتوری عایلەکەمان هەڵگرتووە و بەشێکین لە بیر و باوەڕەکانی کوردایەتی و ئەم سەقافە کۆمەڵایەتی کە لەم کۆمەڵگا هەنم کۆدە کولتوریانە چەسپیوە تیامانە ناتوانین لێی بێینە دەرێ لە حەزمانەوە بۆ نەوعی مۆسیقاکەمان و بۆ نەوعی خواردنەکەمان و بۆ کۆدە سەقافیەکانمان لە هەڵسوکەوتکردن و لە خۆگۆڕین و لەوانە. ئەمێنێتە جوزئێکی تری کۆدە کولتوریەکان کە من و تۆ وەکو دوو کەسی واعی ئەتوانین تۆزێ دەستکاری بکەین. تۆزێک. کەواتە بڕێکی زۆر کەم ئەمێنێتەوە بۆ بۆ ئیرادەی خۆمان. زۆر کەمە لە ڕوبع کەمترە یانی ئەگەر بە ماتماتیک سەیری کەی لە ڕوبع کەمترە بەڵام تەغیرێکی گەورە ئەتوانێ دروست کا یانی تۆ ئەتوانی بەو بەشە لە ئیرادەی حڕ ئەوەی کە پێ وترێ free will لەو بەشە لە لە ویستی خۆت کە ئازادی ئەتوانی لە سلێمانی ڕاکەی لە دینەکە بۆ نەبیتە دەرێ لە جوگرافیاکە بەجێ بێڵی community ەکەت بەجێ بێڵی زمانێکی کە فێر ببی angle ەکانە بگۆڕی بۆ سەیرکردنی لە پەرچە کردار تا بۆ نمونە تەقە لە کەسێک نەکەی یا چەقۆ لە کەسێک نەیی بۆ نمونە. ئەم شتانە ئەو جوزئەیە کە هینە بەڵام بە تەبیعەتی حاڵ مرۆڤ بەشێکی زۆر زۆر کەمی ئەمە ئەکا لەبەر ئەوەی دیسانەوە amygdala و limbic system ی بەشی دواوەی مێشک ئینسانی وا ڕاهێناوە کە خەریکی شتە گەورەکان بێ واز لە پێرسپێکتڤ و دنیابینی و ئەو جۆرە شتانە بێنێ، خەریکی مانەوە و ژیان و زاوزێکردن بێ و هەوڵ نەیا وزە سەرف کا لە بیرکردنەوەیا، لەبەرئەوەی مێشک وزە زۆر سەرف ئەکا بەشی پێشەوەی لە بیرکردنەوەیا. باشە وەک بە کورتی ئەمەیان ئەی چی ئینسان وا لێکا بەرپرسیار بێ؟ یانی کە ئێمە بەشێکی زۆر زۆر لە ڕەفتارەکانمان لە ژێر دەستی خۆمانا نەبێ و مسەیەر بین یانی ئەو بڕە بچووکەی کە مخەیەرین تیایە وامان لێکا کە بە تەواتی بەرپرسیار بین. بەڵێ لەبەر ئەوەی دیسانەوە هەردوو کۆدەکە بە خێرایی بۆ باس کەم هەردوو کۆدەکە کۆدە جینیەکە لەگەڵ کۆدە کولتوریەکە. هەردووشی لە خزمەتی نوع الاخلاق کۆیەکاتەوە هەردوو کۆدەکە جینیەن بوونەوەرەکانیش باسمان کرد وتمان هۆرمۆنی ئاکسیتۆکسین و هەندێ هۆرمۆن جینیەن نوعێ لە ویستی هاریکاری لە مرۆڤا زۆر گەشەی کردووە بە هۆی کاری پێکەوەیی و گروپ و ئەوانە و ئینسان لە نیەردنتاڵ لە شانەیەری لە دۆکمنتەرەکەی بیبیسیە ئەو سیگنەڵە دۆزرایەوە ئینسان توانیوێتی لە سەردەمی نیردنتاڵا قاچی یەکێ لە ئەندامانی تیمارکە بۆی بتوانێت زۆرتر بڕوا. لە کاتێکا پێش سەردەمی نێردنتاڵ ئەم حاڵەتە لە هۆمۆریکتسا نەبووە لەبەرئەوەی تۆ کە نەتوانی بڕۆی ڕاو پێ ناکرێ و کەسێکی بەسوود نابی لە گروپەکەیا بەجێهێڵراوە. بەجێهێڵرێی یاخود ئی نەبی. بەڵێ. ئەم سیفاتانەی وردە وردە لە ئینسانا دروست بووە کە بەشێکیشی لە حەیواناتا هەیە سیفاتی ئەخلاقین. قین. بەڵام کۆدە کولتووریەکان کولتوورەکە زۆرتر تیایەتی. زۆرتر ناچارمانەکا کە ئەوەش بەرژەوەندی بەشێکی پاڵنەرێتی. هەر بە ئەوەش بە بەرژەوەندیە. باشە ئەگەر وەک دوا پرسیار و پێش وەکو پێشنیارێکیش بۆ بینەرەکانمان بۆ متابەعەکردنی ئەم بابەتە سەرچاوەی باش بە تایبەتی کتێب و هەروەها ئەگەر شتێک هەبێ ئەوەی کە بۆی زیاتر تۆ خۆ دەزانی ئێمە بابەتەکەمان بەس ڕووشانەوە جارێ یانی یانی بەس کۆمەڵێک article و tips مان یاوانی تا چەند هینە یانی کتێب بە تایبەتی ئەگەر بە کوردی چ نووسەرێک باشە بخوێندرێتەوە لەم بوارە و ئەگەر سەرچاوەی دیکە هەبێ پێشنیاری بکەی. لە ڕاستیا کۆمەڵێک عالمی زۆر گەورە لەم مەجالە سەیشەکەن یەکێک لەوانە دێڤد باس کەەوە زۆر زۆر سەرچاوەکانی گرنگە نازم مەگەر بە کوردی هەبێ دانیال دێنێت بەڵێ هەیە هەندی دوو کتێب یەک دوو کتێبی هەیە بەڵێ دانیال کانمان هەر ئیقتسادی و سایکۆلۆجیشە، سەیر لەوایە نۆبڵەکەی لە ئابووریایە بەڵام نووسینەکانی لە سایکۆلۆجیایە. بەڵێ. و یۆڤال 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 نوح هەراری کە کتێبەکانی زۆربەی کامی کراوە بە کوردی. ڕیچارد دۆکنز دۆکنز توانی بڵێی شێخی ئەو مەجالەیە. بەڵێ بەس ئەمانە زۆربەیان سەر بەو خەتەن کە خەتی ئەیثیزمی پێ وترێ ئەوانە یا خەتی ئیلحاد وانە خەڵکی ئیماندار و شتی وامان نیە لەم بوارە ئیش کردبێ و یعنی متفق بێ لەسەر ئەمە. بەشێکی وانەی کە وتم ڕاستە ئەوەی تۆ ئەڵێی بەڵام بەشێکیان ئیش لەسەر زانست دەکەن زۆر حەقیان نیە بە بیر و باوەڕ حەقیان بە مەوزوعی ئاینەوە نیە لەبەری پێیان وایە کە منیش ڕەئم وایە پێم وایە تۆش ڕەئ وایە ئەم مەبحەسە زانستیە ڕەبتی بە زانست بە دینەوە نیە و مەسی دین ناکا و ئەکرێت دین لە شوێنی خۆیا ڕێزی خۆی و ئەهمیەتی خۆی هەیە و وەزیفەی خۆی هەیە بەڵام ئەمەیان مەوزوعی زانستە یعنی ئەم ئیتفاقە لەناو جیهانی مەسیحیشا ڕوویاوە بێگومان. حەق وایە لە جیهانی ئێمەشا ڕووبا کە دین شوێنی خۆی هەیە و ئەهمیەتی خۆی هەیە بەڵام زانست ئەو کابرا دینیەی کە زۆر دیندارترە لە ئێمە باوەڕی بە زانست هەیە لەبەرەوەی لە ئەخیرا حەب و دەرمانە خوا سیستانی ئاخر جار کە بردیانە دەرێ permission یان بۆ گر بە تارە بردیان بۆ لەندەن بۆ عیلاج قەرەزاوی لە مستەشفای جۆرج تاون چارەسەر وەرەگرت بێگومان لەبەرەوە لە ئەخیرا زانست ینی بە شوێنی خۆی و ئاینیش بە شوێنی خۆی. کاک توانا گیان زۆر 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 سپاست دەکەم دەرفەتی گفتوگۆیەکی زۆر سەرنجڕاکێشت پێیان کە ڕەنگە گەر تۆ نەبوویتایە ئەم گفتوگۆ سەرنجڕاکێشەمان نەکردایە. تۆش هەروا دەورێکی زۆر گرنگت هەیە. زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ تۆ سپاس بۆ تۆ بەڕێزان خۆشەویستان ئەمە ئەڵقەی ئەم جارەی هی پۆدکاستەکەمان بوو ڤیم پۆدکاست دڵنیابن لە داهاتووە گفتوگۆی تری وەکو ئەماکەین بەردەوام لەگەڵمانا بن. دڵخۆشە بین ئەگەر خزمەتێکی ئێوە و تێڕوانینەکانتان و خزمەتی ژیانی عەمەلیتان بکەین چونکە ئەم گفتوگۆی کە کردمان زۆر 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 advice و ئامۆژگاری و ڕێنمایی تیا کە ئەتوانین ژیانی خۆمانی لەسەر ڕێخەینەوە و ئومێدم کە بەدواداچوون و فزوڵتان ئەوەنە زۆر بێ کە بەدوای کتێب سەرچاوەی دیکەیا بڕۆن ژیانتان دەوڵەمەند کەن ژیانتان باشتر کەن quality ژیانتان بەرز کەنەوە تا پۆدکاستێکی دیکە بەخواتان ئەسپێرم هەر لە خۆشی و شادیا بن دووبارە سڵاو بۆ تۆش.